Şevanên hêja êvar baş dilbixwîn dara me li vê derê ji Hewlêrê bi awayekî rasterast zindî dîbeyteke taybet bi koçber yan jî penaberên Rojavayê Kurdistanê ku li Başûrê Kurdistanê dimînin pêşkêş dikim. Îro bîstê meha şeşan e. Neteweyên Yekbûyî bîstê meha şeşan weke Roja Cîhanê ya Penaberan bi nav kiriye. Me xwest di vê rojê de penaberan tenê nehêlin, pirsgirêkên wan gotûbêj bikin li gel berpirsên ku ji nêzîk ve pêwendîdarî pirsên koçberan in, pirsên penaberan in. Me plan kiribû ku em vê dîbeytê li kampa Quştepe pêşkêş bikin, lê me dizanibû wê qerbelixeke gelekî mezin çêbibe. Bi rastî xelkê ku li wan deran li kampan dimînin ji Rûdawê hez dikin. Dema ku em derbasî nava kampan dibin hezaran xelk dora me kom dibin. Tedbîrên li hemberî vîrusa korona hene. Me nexwest bi rastî em wan rênmayan bişkînin. Ji ber wê yekê jî me li dawiyê biryar da ku li vê derê bi hejmareke kêm li gel xelkê xwe ku ji kampan hatine yan jî yên li vê derê dimînin bi xwe xelkê Rojavayê Kurdistanê ne. Me xwest mesafetek jî di navbera wan de hebe. Rênmayên li hemberî vîrusa korona distînin metreke, metre nîveke em gelekî nêzikî hev nabin. Ji ber wê yekê me gelekî baş dît ku em di vê derê vê dîbêtê ji we re pêşkêş bikin û hêvî dikim nêzikî saet nîvekê saeta yekem em ê li gel bi televîzyonê re biçin li ser ekranên ekranên Rûdawê hûn ê me bibînin. Nîv saeta din jî di sosyal medya de ev dîbeyt wê berdewam bike. Dixwazim mîvanê xwe bi we bidim nasandin. Birêz Bêwar Kerîm rêveberê kampa Berdereşê ku berî demekê ez li wê derê bûm min programek li wir çêkir û yanî pirsgirêkên wê kampê bêguman yên koçberan hebûn lê hinek ji wan pirsgirêkan çareser kirine. Bi her hal em ê gelek pirsên girêdayî wan gotûbêj bikin. Heyder Silêman berpirsê meydanî yê kampên Hewlêrê di UNCA Arda, Gelek pirs hene em ji wî jî bikin, ji ber ku gelek xelkê me li vê derê dimînin pirsan ji me dikin, baş e me got em ê berpirsan bînin, bira ew bersiva we bidin. Saman Ehmed jî berpirsê çavdêrî û şopandinê di rêkxistina WFP de, WFP çi ye? Programa xwarinê ya nav dewletî ye. Hûn hersê jî bi xêr hatin. Hûn jî bi xêr hatin mîvanên me yên ku niha li her derê li me temaşe dikin bi xêr bên û Ji te dest pê dikim kek Heyder. Dixwazim bizanibim bi rastî li gora ku telefonê ji me re tên, li gora ku xelk bi me re dikeve pêwendiyê gelek pirsgirêkên koçberan hene. Ez nizanim hûn nav li wan dikin koçber yan penaber pirsgirêkên wan çi ne û heta çi radeyê weke rêkxistina UN pirsgirêkên wan, mişkilên wan, problemên wan çareser kirine. زۆر سپاس کاک دڵخوێن. بەڕاستی حەزم کرد لە پێشەوەی دەبێتەکە دەست پێ بکەین ڕوونکردنەوەیەک بدەین سەبارەت بە بەو جیاوازی لە بینی پەنابەر پەناخواز لەگەڵ ئاوارە کۆچبەر ئاوارە ئەو خەڵکی با بڵێن خۆشمان لەوانەیە هەندێک شت لەو لە بینی ئەو سێ جۆرە جانەکاتەوە عادەتەن ئەوەی ئێمە بەپێی UNHCR بە وەکو کۆمسیاری باڵای نەتەوە یەکگرتووەکان بۆ کاروباری پەنابەر تەعریفی پەنابەر پەنابەر کێیە ئەو کەسەیە کە لە وڵاتی خۆی بەهۆی جەنگ یاخود چەوسانەوەی عرقی با بڵین لەسەر ڕەگەزی لەسەر نەتەوایەتی لەسەر بیرڕای جیاوازی ئاینی و سیاسی وڵاتەکەی خۆی بەجێهێڵە شوێنەکەی خۆ بەجێهێڵ ئەچێتە وڵاتی دووهەم یعنی کە سنووری وڵاتی خۆی تێپەڕان چوە وڵاتێکی تر ئەوانە پێڵێن پەناخواز باشە پەنا پەناگە ئەباتە وڵاتێکی تر باشە هون چ کاک حیدەر باشە مەسەلەن li welatekî din yek dema serî li mafê penaberiyê dide sê sal in çar sal in pênc sal in mafê penaberiyê distîne piştre jî dibe hemwelatî dibe muwatin. Bale. Adeten ew li vê derê ev sîstem mekanîzm çawa dibe? Adeten ew emênêtەوە سەر ئەو وڵاتی کە با بڵێین اتفاقیاتی لەگەڵ UNHCR ئیمزا کردووە بە پێی ئەو اتفاقیاتانی کە ئیمزا کراوە لە ئومەمی متحدە هەر کەسێک بۆ نمونە ئەگەر اتفاقیاتی پەنابەری ئیمزا کردبێ لەو کاتەیە ملزەمە بەوەی کە هەندێک ڕێو یاسایی هەیە وەکو مقابلات ئەوان بیکەن وەکو حکومت هەندێکی تریش هەیە با بڵێن UNHCR وەکو کۆمیسیاری باڵای نەتەوە یەکگرتووەکان بە خۆیان ئەیکەن ئەو پرۆسەیە دوور و درێژە کاتی زۆری ئەوێ ستافی زۆری ئەوێ پارەی زۆری ئەوێ لەبەر ئەوە هەر کەسێک کە ئێستا با بڵێن دێتە وڵاتی هەر وڵاتێک لە وڵاتەکانەوە تر بێت وەکو پەناخواز ناو ئەبرێت دوای ئەوە بەو پرۆسەیە ئەڕوات کە پێڵێن پرۆسەی پەنابەری interview ێکە پێ بڵێن refugee determination status ئەوە با بڵێن وەکو باسم کرد پرۆسێکی دوور و درێژە ئەو کاتێک کە با بڵێن مقابلەکە ئەکرێت پرسیاری زۆری تیا ئەکرێت ئەگەر claim ەکەی تەواو بوو بە وەکو با بڵێن وەکو پەنابەر سیفەتی پەنابەری پێ ئەبەخشرێت ئەگەر نا وەکو پەناخواز ئەمێنێتەوە. ئاوارە، ئاوارە ئەو کەسانەن کە لە ناو خۆی وڵاتەکەی خۆیان لە سنووری وڵاتی خۆیان ئاوارە ئەبن بۆ نمونە ئاوارەکانی ئەو دوایی مووسڵ کە هاتنە ئێرە و پێشتریش کە با بڵین لە ناو سنووری لە ناو سنووری عێراق باسەکەین لە ناو سنووری عێراق ئاوارە ئەبن ئەوانە پێڵێن ئاوارە. کۆچبەر هەندێک با بڵین ئەوەی هەیە کە پێویستە لە وڵات با بڵێن لە وڵاتێک بۆ وڵاتێکی تر بە شێوەیەک لە شێوەکان ئەوێ بڕاتە ئەوێ بەهۆی ئابووری بەهۆی با بڵێن شتی جیاواز جیاوازەوە ئەوێ نیشینگەیەک وەرگێ ئیقامەی عملە ئیقامەی شتێکی ترە ئەوە با بڵێن کۆچبەرە کۆچبەرش ئەنواعی هەیە یەکێکە لە با بڵێن کەلیماتانی کە بەکارێن خۆشمان لێرە بەڵام ئێمە زیاتر وەک UNHCR وشەی پەنابەر بەکارهێنین لەگەڵ پەناخواز. چما ez dibêjim meselen me reklam vê programê yan jî vê dîbêtê belav kir gelekan ji min re mesaj nivîsandibûn dil bixwîn her demê televîzyonê de dibêjî Kurdistan yek perçe ye çima Kurdên me yê Rojavayê Kurdistanê li vê derê koçber bin ya penaber bin lê ev statuyeke ku UN dide wan her kesekî ku li vê derê form yanî xwedan form e Tê wê manê ku ew kes penaber e û mafê wî yê penaberiyê heye. Li vê derê mafê penaberiyên çi ne? Mesela yek bû penaber çi maf didinê? Wekû wekû basim کرد لە بدایەت هەر وڵاتە و با بڵێن سنووری وڵاتێک مەبەستم عێراق باسی عێراقەکەین ئێمە چونکە ئێستا تۆ باسی ڕۆژئاوا و ڕۆژهەڵات و با بڵێن باشوورت کرد ڕاستە وەکو نەتەوە پێکەوە بەسراونەتەوە بەڵام لە دوو سنووری جیاوازی نێودەوڵەتین با بڵێن دوو وڵاتی جیاوازن هەر کەسە و عرف و قوانینی خۆی هەیە لەو شوێنە لەبەر ئەوە با بڵێین ڕاستە وەکو هەرێمی حکومەتی هەرێمی کوردستان بە سپاس بە سپاسەوە باسیەکەین ئێمە کە دەرگای واڵا کردووە بۆ هەموو پەناخوازەکانی ڕۆژئاوای کوردستان کە لێرەوە ئەوە نزیکەی هەشت ساڵە بێت زیاتر لە هەشت ساڵە بە پەرۆش و بەبێ کەمتەرخەمی پێشوازی لێ کردوون دەرگای واڵا کردووە لە ڕووی دووسێ شتی تر شتەوە کە باسی ئەەکەین ئێمە با بڵین لە ڕووی ئیقامەوە مانەوەیان لێرە لە وڵاتانی تر حکومەت لەوانەیە ڕێت پێ نەدا لە شوێنێکا بمێنیتەوە بچیتە دەرەوە لە کەمپەکانە بێت لە شوێنی خۆت بمێنیتەوە لێرە حڕیەتیان هەیە ئیقامیان درێتە توان بچنە دەرەوە ئەتوانن بسوڕێنەوە ئیش و کاری خۆیان بکەن بژێوی خۆیان پێکەوە با بڵێن پەیدا بکەن وەکو با بڵێن باسمان کرد ئێمە ئەو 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 خاڵانەی کە باسی تۆ پرسیارت کرد ئێستا وەکو ئەوان چیان هەیە وەکو ماف هەندێک با بڵێن ئەو شتانی کە تەطبیق ئەکرێ بەسەر وەکو ڕێسا و یاسا بەسەر عێراقیەکان تەطبیق ئەکرێ بەسەر بەسەر خەڵکی با بڵێن پەنابەرەکانیش تەطبیق ئەکرێ وەکو ڕێسا و یاسا وەکو مافیش ماف ماف وەکو ماف مافی خوێندنیان هەیە مافی چوونە خەسەخانەیان هەیە مافی با بڵێن لەوەرژی حیدەر لەوێ دەرێژی ببورنە گەلەک پرسکرێک هەنە پرسکرێک di mesela dermankirinê de çûna nexweşxana çûna cem doktor dibistan ji xwe mamoste jî anîne em ê pirsan jî bikin lê kek kek Saman dixwazim werim cem te mesela WFP hûn weke rêkxistineke girêdayî neteweyên yekbûyî ne rêkxistineke navdewletî ne rêkxistineke sivîl in we heta niha çi ji çi ji Ez dibêjim penaberan re pêşkêş kiriye. Bismillahirrahmanirrahim. Taban WFP bêguman nek her بۆ پەنابەر بۆ هەموو نەوە کەسێک کە هەژار بی و نزیک بی لە بێتە ژێر خەتی فقر هێڵی هەژاری ئامادەیە بۆ ئامانجێک کە هەیتی ئامانجەکە پێی دەرێن بە ئینگلیزی هەنگ zero hunger کە هیچ برسیەت یەک نەمینێت. بیدایەت هەر نەک پەنابەر ئاوارە یانی ئەو نازحین ئەوانەش پەنابەرەکانیش بە چەند مەرحەلەیەک WFP دەست پێ دەکە بە مساعداتیان یارمەتیان دەدات ئەمن هەندێک کەلیماتی عەرەبی بەکار تێگەهێن وە نییە هەموو تێگەین کرمانجیشی باوەڕکم تەنێک ئەز کرمانجی پیچەکی تاغم هەما کرمانجیش تێ خەناف هەندێک باش مشکلت ئەو دێ کۆکتێل بێت طبعا سێ مەرحەلە هەیە WFP مساعدات تێدەدات بە شکوی عام وەختی ئاوارەبوون یان کۆچکردن، لە کاتی ئاوارەبوون کە ئاوارەی و یان کۆچ کردووی دواتر کە دەگەڕێەوە شوێنی خۆشت دەبلێ فێر مساعدت دەدات کە بگەڕێ شوێنە خۆ طبعا لەو کاتێک کە ئاوارە دەبی WFP خواردنی حازر دەداتەنگۆ بۆ ماوەی 72 سەعات دێتە خواردن حازرە پێویست بە تەبخ ناکات پێویست ناکات لێ بندرێت. ئەڤ تەنێ نەزەری تە دبێژی یان دە عەمەلی دا ژی ڤی تشتی دکە WFP؟ تەبعەن ما خواردن ئێستا نوکە ئەگە پەنابەری نامێ بەردەڕەش بپرسم هەبیت بڕاستی بێژی نەوان. نزانم لە ڤێ دەرێ خوار ئەو تشتێک تە دبێژی تشتێکی گەلەکی وسا لوکسە نزانم خواردنی گەرم تێ ون ئەم دبنە ئەم نزانم خواردنی گەرم گەیشتیە وان یان نا لێ ئەوە پرۆ تەبعەن ئەوە پرۆسێسەکە پێ دەرێن IRR یانی ئۆکەی. immediate response ئەوە بلۆوەیە بەرد یەکسەر یانی کوبری استجابەکی سەریعە تەبعەن کە 72 ساعتەوە دەبی لەو ماوەیە ئەحسایات دەکرێ شتیوە دواتر سەلەی غذایی هەیە بە کەرەستە یعنی برنج نیسک ڕون ئەوە بۆ ماوەی هەیڤەک دەینەوان طبعا منظمی دی هەیە ئەشیای مەطبخ دەداتەوان تەنێ کاک کاک سامان تەنێ کەسین دناوە کامپاندا دەمینن یان یەن لە دەرڤەیش کامپان سوالەکە جوان سوالەکە زۆر زۆر جوانە طبعا 2012 WFP بۆ هەمیە دابوو بەس دوای resource ینی پارێوی کەم بوو نوکەم دەیدەنە بەس کەمپە ئەو لەگە تەنسیق لەگە حکوومەتی هەرێم وەختی ئەو ئەخیرە ڕووداوی بەردەڕەش و گەویلان ئەم ینی اتفاق بوو UNHCR WFP زۆربەی منەظەمات لەگە حکوومەت هەرێم کە هەموو کۆم بکەن لە کامپەک هەتا بتوانین ئەمە سەیتەرە بکەین لەسەر بتوانین کۆنترۆل بکەین ئەو ئەرزاقە بگەینەوەن ئەو ئەرزاقەی کە دواتر دەیاندێنێ بۆ هەیڤەک FFR بێژنێ یعنی ئەوە تێراوات کەن تێرا عائلەک دەکات پێنج نەفەر بیت ئەگەر عائلەکە سەری و هەفت نەفەر بیت ئەم دوو حەسەد دەینەوە ئەوە بۆ هەیڤەکە ئەوەژی نابی بەردەوام بیت هەتا هەتا ئەمە هەر ئەرزاق بدەینەوە دەمەک ژێرە هەیە نە ئەویژی ئەویژی پرۆسێسە خۆ هەیە چونکە ئەو ئەرزاقە مە دراسات کردێ بەری گەلک یعنی گەلک دراساتی نەکردن پشتیوی ئەرزاق زێدە بووە وان یانیش ئەو نەش ئەو حەز ناکە لەو ئەرزاقا چێدبی ئەو مەئدەبەی سووری جودابی لەگەڵ ئەمە دەینەوان ئەم پشتوی ئێستا WFP لە مەهەیڤە هەفت 2019 هەمی ئاوارە بەری هەموو بوون هەمی پەنابەر e-voucher بوو ینی قەسیمە بوو دەچی دەکڕی لە مارکێت قەسیمە دەدەی ئەرزاق بخۆ کڕی بخۆر بژێری پش ئەویژی گۆڕا لە هەیڤا هەفت هەمووی بووە کاش ئەم پارە دەین پارە دەدەن ئەو قاس دەدەن حەرمە؟ ئا ئەمە بەخۆ لەبەر ئەوەی سووری ئەوە کوردێتمە ڕۆژاڤا یان ئەوەی دێنێرە نەشتێ عەرەب ئەوەی مووسڵن ناتانن بچن مواد غذایی وەرگرن پارە نییە معاش نییە ئەم full full ration دەدەینەوان مقابل ئەو full ration ە پارەی وان هەر نەفەرەک حەڤدە هەزارە هەر مە هەر کەسێک حەڤدە هەزاریش هەزار وەدەستینێت بەرامبەری خواردنێ ئەو بەرامبەری خواردنە بەخۆ ئەوەش یانێ پشتی چ هاتێ پرۆسەسەکە دوور و درێژە ئەوەش و لی منە ڕاستی لە WFP ئەم هەر نەفەرەک هەتا active بیت ڕۆژێک نان بخۆت تەواو بیت 2100 کالۆری دەبی هەبیت ئەو 2100 کالۆری لەگەر ئەسعار ئەم چێک بینە 17000 دەبێت بە هەیڤەک بە هەر ڕۆژ هەزار و شتەکە هەر شخصێک فەرق ناکە منداڵ بە زارۆک بە مەزن بە تەنێ ماڵباتێک ji چەند کەسان پێک تێ li گۆرا wê hûn حساب دکن ئەو ژی پرۆسێسێک ژێرە هەیە چەند مەهان چەند نزانم یانی نا ئەوە بەردەوام بیت ئەوە بەردەوام بیت مەسەل بۆ بەردەڕش گەویلان حتا نوکەژی هەمیە بەس بۆ ئەو کەمپی بەرین ئەم پرۆسێک پێدرێت استهداف دەستنیشانکردن targeting مە کرد دگەل UNHCR ئەوەش پشتی دراسەتێکی مەزن بوو 2017 مە دەست پێ کرد ئاینەن UNHCR تێدا بوو ینی لەگە حکوومەت دەستەی ئاماری هەرێم بە سوپاسەوە ئەو داتە بۆ مە کۆم کرد ئەوان هەموو شت درست کرد پشتی ئەمە گەیشتنە نەتیجە کی فەقیرە کی فەقیرە مەسەلەن ئەوە فەقیرە ئەوەی casual labor ە ینی عملەیە ئەو هیچ مهندس نییە معلم نییە نەشێت ئیشەکە بەردەوام بۆ خۆ بینت دەرڤە یان ئەوەی کە ژنەک هەبێت حامل بیت یان مواصفات گەلێک تشتن ئەمێ باخن ئەس خازم وەرم جەم کاک بێوار کاک بێوار ئەز هاتم چوومە کامپا بەردەرەش کامپا بەردەرەش بڕاستی ji ber ku قاعدە tune bûn hîn kom bûn çadir bûn rewşa xelkê li kampa berdereş bi rastî ne baş bû yanî ne Ez gelekî pê êşiyam. Min hinek mal dîtin rewşeke dramatîk bû, nexweş hene, hinek malbat hene di sê nexweşên wan hene, perên wan tune ne, nikarin derkevin derva, nikarin biçin diktoran, yanî nikarin kar bikin. Rewşa wan ne baş bû, gelek ji wan min dît daxwaz kirin ku vegerin. Ez nizanim kes vegeriya venegeriya kek Bêwar? Spas Bi giştî rewşa rewşa xelkê niha çawa ye? Spas bo vê dîbeytê kak Dilbixwîn. هەر وەک جەنابێ تە ئاماژە پێ کری بیدایەتێ کو ئەڤروکە 26 ڕوژە جیهانیا پەنابەرە ئەم وەکو دەزگای خێرخوازی بارزانی تاکید لوێ چەندێت کەینەڤە و کو کەسێک پەنابەر نەبیت ئاوارە نەبیت جه و ماڵ و وارێ خو بجه بێلیتن بهێتە جهێکی دیتر بەس هەر دیسان ئێدی ئەڤە ژیانە و هەر کەسێکی پەنابەر بیتن چ لە هەرێما کوردستانی بیت یان هەر جایەکی دیکە بیتن ئەم وەکو دەزگای خێرخوازی بارزانی تاکید لوێ چەندێت کەین ئەوە شۆنێت مەدا بیتن دەستێ مە بهێتن ئەم دێ هاریکاریا پێشکەشی وان ناکەین. نسبەت کەمپا بەردەرەش هەر وەک خویایە کو 16 دە 2019 مە پێشوازیا پەنابەرا کرد نزیکی 18 هزار پەنابەر هاتنە کەمپا بەردەرەش هەژمارە خێزانە نوکە 5070 عایلە مە هەیە 5070 نەفەر مە هەیە 1273 عایلە پێک تێتن طبعا پێشی هاتنە کۆرۆنای departure یا بەردەوام بی new arrival ی ژی بوومە تاتن هەتا یەکی سێ 11684 کەس ناڤا کەمپێ چوینە دەرڤە ڤێ هژمارێ نزیکی 1200 کەسا چوینە ڕۆژاڤای کوردستانێ بەس پشتی هاتنا کۆرۆنایێ و کو ئەف قەدەغە هاتن و چوین هاتیە ڕاگەهاندن چلای حکوومەتا هەرێما کوردستانێ وەکو ڕێکارێک کو بۆ تەشەنەکردنا ڤێ ڤایروسێ خو پاراستن ئێدی ئەف departure ە یان چوونە دەرڤە پەنابەرا ناڤا کەمپێ ڕاوستیابی. خوشبەختانە پێشی چەند ڕوژەکە نزیکی 429 کەس ناڤا کەمپا بەردەرەش چوونە ڕوژاڤای کوردستانێ. تەبی ئەوی خەلکەی وە تو ئالیکاری ji wan re pêşkêş kir di dema çûyînê de. Meselen nizanim yanî yek dema ku li vê derê penaber be, koçber be, perê wî tune bin, hûn fikirîn ev vegere mal wê çawa çi bixwe, çi vexwe. We ji UN te alîkarî ji wan alîkariyên madî we Belê. Ama ku kargeriya kampa Berdereş em hemî hewla deyn yanî hemî asankariya bo vî xelkê bike nevê çine Rojavayê Kurdistanê. Ewil ser me wekû îdara kampê em navê wan tomar bikeyn. Gel cihetê peywendîdar gel pavîn û nusrayê resmî jî me hinartîne boyê çendê ku muwafeqet bû bêne dan. Xweşbextane muwafeqet hate dan 429 kes nava kampê çûyne derê. Ewê dîtir rastî em gel rêkxirabê taybetmend axivtîne me jî pê xweş yanî ev xelke ku çite ve bi dilekê xweş biçite ve destekê pir biçite ve çunkî diçite cihekê dît diçite Rojavayê Kurdistanê wêrê jî wekî dibêjin hêşta mal ya xirabî ye yanî çi desta daniye îmkaniyat zeîf in barê aboriyê Rojavayê Kurdistanê yê misteqir niye. Bes rastî bedaxewe çi rêkxiraw nebîn wekû fend yan harîkariya pêşkeşî wana bikin. Baş e hûn ji wan çi dixwazin kek Anim cevabî ew pirsyara Ez ê ew bikim ji ber ku em pirs jî hene. Hûn ji wan meselen pirsgirêkên we gelek bûn dema ez hatim kampê min dîtin pirsgirêk hem girêdayî WFP bûn hem jî girêdayî UNHCR bûn. Xwîn yanî xelk wextê penaber bîtin yan kampekê nîştecî dibîtin kêm û kasî gelek hene. Rast. Me ev kêm û kasiye yanî hemî berçav wergirtîne, muanatê xelkî me berçav wergirtîne. Hema ku dezgehê xêrxwazî Barzanî me hemî hewl dayne wekû kargeriya kampê gel UNHCR gel partnerê UNHCR an rêkxirawê NGO xelkê sermayedar xêrxwazên Herêma Kurdistanê ku bişên van kêm û kasiya pir keyne ve û kêm bikeyn. Yanî heta hedekê em wekû kargeriya kampê nisbet tewzîata pêdawîstiyê navmalê yê tafreta yê zaroka kelûpelên xwarinê vexwarinê pêdawîstiyê zivistanê wekû cilûberga yan NFI îspenc û betanî û tiştê wate zayîden tewzîa parey yanî heta hedekê em wekû kargeriya kampê em lê razî ne. Bes kêm û kasî jî hene. Bara pitirê kêm û kasî di kampa Berdereş. Wan wan kêm wan kêmasiyên ku hene divê dezgehên girêdayî UN, Neteweyên Yekbûyî dagirin. Belê, teban ew jî çend esbabê teyên. Kêm û kasî di me bara pitirê li bunya tehtî ya kampê ve girêdaye. Nûke me jî pê xweş e yanî kampa Berdereş wekî hemî kampê dîke bibine qaîde yan jî xanî bo bêne çêkirin. Nisbet fer'a û open channel a û gelek tiştên dîtir bes heta nûke kampa Berdereş Tranzêt e yanî êkloyî nebîye ve aye ve dibîte kempeka resmî yan jî tranzêt e. Çunkî wek min pêştir amaje pê kir yanî pêş heta pêşî êkî sê hatina penaber û çûne dera penabera ya berdewam bî. 11684 penaber yê çûye dervey kempê yanî ev reqemeka zor a mezin e. Ez ê werim binêrim ka hûn çi dibêjin. Biçe zehmet nebe li wê derê. Dixwazim wan jî guhdarî bikin, piştre çend pirsên min jî hene hûn ê bersivê bidin. Ez qutabî Muhammed Dara me, qutabiyê zankoyê me, pirsyaran bo mamoste Heyder AUN û AWFV ye. Bi rastî yanî we çi kiriye heta nihakê bo qutabiyê penaber ê nav zankoyê de. Min min xwem talibê pizişkî me. Roj najê yanî pareyê kitêbê û çûnûhatinê nîne li cem min. Tenê muîlê min dayika min bû peristar bû nav mistewsifê kampê îş dikir. Li mistewsif derkira û kesekî başûr kete cihê nakê de. Yanî bi çi mantiqî? نهاکێ کەس معیلێم نینە و نسبەت مامۆستا بۆ WFB تو چ دخوازی چ چ شتەرە لازمە تەمویلکردنە و بشكل عام يعني کەس معیلێم نییە دایکم لە کامپێ ئیش دەکرد عادی یوئنە لە کامپێ دەرکرا دیان پەرستارە ممەڕدە ینی کامپێ دەرکرا و کەسی خەلکی باشوور کە دەجێناکەدا گۆبەری هینگی کارمەندی تەندروستیە ینی دوو موچە وەردگری نها ئەم قوتابیمە ینی گەلک یوئن گەلک من حاد دێ نزام سەر چ پیوەرێک دێ ئەس قوتابیە بەسی پزیشکیمە ینی ڕۆژ ناجێ حەقی کتێبا مرنینە طب چون دخوێنی؟ هاتن طب جەمنینە دخوێنی؟ ئا. برافو. و ji bo WFV jî yanî dibêjin dina hemû penabera ev pênc sala pênc sala ev nêzîkî pênc sala formay min heye du manga WFV erzaq dane min yanî بە چ منطقی yanî ser çi pîwerekî ناوەکان دەستیشان دەکەن ئەس قوتابیە زانکۆیە مە برایم مامۆستەی متطوع یونسێڤە دایکم تەنێ معیلێمە بوو ئەو ژی دەرکرا لە مستەوسفێ کامپی گەورگۆسک کەورگۆسکێ دەرخستنە ئا لە بەشێ تەلقیح کامپی گەورگۆسک ناوی تە بخێر محەممەد دارا ساڵە چەندانی محەممەد تحضیری طب جارە ساڵەکەی برافۆ کەرم کە سوئالا من بۆ جەنابێ سامان ئەحمەد مومەسلێ WFB یعنی بڕاستی بەداخەوە ئەو گوتنی گوتت بەحسێ دیکەی ئەو گوتن فقط دناو سجلاتا دە و لەسەر ڕاگەهاندنی هەیە ئەمن طبعا مامۆستەکی خۆبەخشم کامپی کەورەگۆسک فقط سەرێ سەدی سێ ماڵبات ئش کامپی گەورەگۆسک ئەرزاقا وەردگرن ئەو تەقییم ژی تەقییمەکی مەزبوط نینە یعنی کەسن ژێ هەنە و ئەحسائیات الگەل من هەنە کەسن ژێ هەنە سێ معاق چار معاقن ئەرزاق قوتکردنە سەروان و کەسن ژێ هەنە نەخۆشیە پەنجە شێرجی هەنە ئەرزاق سەروا قوتکردن فقط سەرێ سەدی سێ کەس ئەرزاقا وەردگرن مخابن ئەو گوتنا گۆ سام برێز سامان ئەحمەد وێ ئەرزاقیژی پەریۆدیک یعنی هەر مەه وەردگرن یان ژی نا، نا، مەهەکێ نا، نا. دگرن نا، نا، نا. سێ مەها ناگرن نە سەر هەفتن نا نا وەکە ئەش 2013 ڤەل کامپی دژیم حتا وەکە ئیرۆ ئەمن سێ مانگە بەس ئەرزاق وەرگرتیە ئێ من بەلکی ئیمکانیاتێ من هەبن ئەس گەنج بم ئیش بکەم بەس ئەو کەسی نەخۆشی پەنجەشێر و چاوە کار بێ ئیش بکی ئەو کەسێک گو سێ معاقل جەمی هەنە و ئەحسائیات الگەل من هەنە بڕاستی مخابن مامۆستا سامان ئەحمەد ئەو گوتن فقط لەسەر ڕاگەهاندنی هەیە بەس على أرض الواقع إحصاء ئەو گوتن إحصاء نینە ناوی تە بخێر ئایاز دارە ئەیاز إحصائيات الجەمت هەنە رقم سەرێ سەدی سێ کەس لە کامپی کەورەگۆسک ئەرزاقا ئالیکاری وەردگرن وەردگرن. 1770 ماڵبات تێدە دژین ئەسکارم بێژم کەسێک گو ئەرزاقا وەردگرن رێژەیەوە ناگهی یعنی ناگهی ئەرزاق 400 کەسی ناگهی 400 ئەیا، ما 400 عائلە. ئەرزاق دەرباسی کامپێ دەبێ عادیلانە نایە بەلاافکردن یان ئەرزاق دەرباسی کامپێ نابە بەرێز دل بخوین بەرێز مامۆستا سامان ئەحمەد نها گوت ئەنو تەقیمەک هاتەکردن ئەو تەقییم موظفێ WFB سەرێ ساڵی چووی نە ساڵی 2020 2019 ماڵبات ماڵبات گەرەهان تەقییم کردن کە ئەو ماڵبات حوجەی ئەرزاقایە ئان نا مخابن ئەو تەقیم تەقیمەکی عادل نەبوو یعنی ئێ من سێ مانگ ئەرزاقی مقوت کردبوون بێگۆ تەقییم بکەن یعنی پشتی من تەلیفۆنی وا کردیم بگوتیە وە تەقییمی من نەکردە سەر چه ئەساسی و ئەرزاق قوت کردە هاتنە تەقییمێکی شکلی بۆم چێ کردە یعنی دەبێژێ من ئەتوو بەرادەتە بەرادەل مالی هەیە کاماڵباتێک هەیە بەرادل جەمێنینە یان مکەیفێتە هەیە یعنی بڕاستی ئەو سوالێ گوتکردن سوالن یعنی بێمعنە بوون بەلکی ئەو مخابن فۆرمە مەجبوری داگری ئەو بەس ئەو نۆرمالە. ئەوە ji bo نەموبەڕڕە. ئیحساءاتان- ئەوە ji bo نەموبەڕڕە. ئیحساءاتان بێ بەرسڤێ بدێ کاکسان آه. لێ ji bo ئیحساءات ئیحساءاتان هەنێک پرس هەنە بەلکی بێمعنە بن ژی لێت ئیحساءاتان دەژی بەس زەحمەت نەبە کەسێک ji بەر زمانی مە زوو نە تشتێکی دی هەموو گۆزێ ئا بێژە بکورتی ji بۆ مامۆستا حەیدەر سلێمان پەنەخواز یعنی حتا کەنگوێ پەنەخواز بی دەبێ ئەف تەوضیح ببی بۆ مەحەموشکا بە نسبەت ئیقامی هەرێمی ئەو ئیقامێک و حکوومەتی هەرێم دەداتی پەنابەر اعتبار نابێ ئیقامە هەویەت ئیسبات شخصیایە ئەو هەر کەس بێزانێ مەسەلا مافێ خوێندەوانان ئەز مامۆستەکم لە دبستانە کامپا کەورەگۆسکی ئیش دکم فقط معاشی منگە 12 من وەرگرتیە ئەو معاشی نە اعتبار نابێ معاش فقط عبارة عن کی وی معاشی دەدەوە نۆرمال یو ئێن دەدە نە؟ جارێ یونیسێف دەدا 250 دلار نەمەعاش بوو وەکی ئاریکاری حتا حکوومەتی هەرێم تەبەنیاوان بکەی 58 مامۆستا لە کاپا Kampa Kewrokosik عەقدê یونیسێفن rawestane. Biborîne ji ber ku ez dixwazim van bizam. Çi çend meh bûne we maaş nestandiye? Ji îş sersalê ve yek dînar me wernegirtiye. Yanî şeş meh in we maaş nestandiye. Berê we her meh çi qas distand? 250 dolar weke arîkarî bes eve neratibû. Baş e. Wekî din temam dest xweş. Wekî din ma kek Mihemed fermo. Zehmet nebe xwe bide naskirin ji bo mêvanan. Belê dest pê kir ez Mihemed Şerîf im. Penaberim 2012 li vir im. Bi xêr hatina we dikim û dest xweşî jî li mamoste dikim kareke pîroz e. Salê min carekî we bibînin wilo gelkî kêfa me tê bi rastî. Salê carekî em ê dî we bilêre we gelekî em ê gelekî bînin. 2013 de ez hatim Dawa kirin ku ez hazir bibim roja Yewm Lace El Alemî. Ez wekî şûyekar çûm pênc tablo jî min teqdîm kirin. Bes min li ser Facebookê nivîsî yekî talib licû yehtefil bi Yewm Lace El Alemî. Em penaxwaz in lê em îhtîfalî dikin bi Yewm Lace El Alemî. Roja penaberiyê. Ewa jî gelekî xweş bû ala kul hal derbas bû ew bû carek neçû weke penaber Ez ê li ser du nuqta bisekinim. Hîn hîn prosesa penaberê berdewam dike. Hîn berdewam ew her sala berdewam me diyar wê hîn jî berdewam bê belê. Baş e daxwazên te çi ne? Nizanim heger derfet heye du deqa tu bidê ez tecrîba xwe bêjim? Baş bêj. 2012 ez penaber bûm li vê derê. Ji 2012 heta ew roj Em xwebexşiyê jî dikin. 2017 em bûne munezema rêxirawa nîzamî bes hîn jî xwebexş. Ev gropê hûn dibînin hemî xwebexşiyê jî dike. Em dibînin li cem min îro 26 hezar kes mustefîd heye ji karê me. Rûdaw bi dehê cara teqlîd li ser çêkiriye. Em dibînin ji xeyrî Kurdistanê kesekî xwebexş hebe, carekî karek kiribe, UN dama ew kesî dike. Ne dama wî dike, dama wî dike ji bo bi ser bikeve karibe alîkariya xelkê bike. Yê me ev hemû kesê ku hûn dibînin xwebexş hêj dikin. Wekî li cem me jî bi sada kes bi me re xwebexş hêj dike. Ez ê ser du xala bisekinim. Xala tenduristî yek jê li Herêma Kurdistanê û xelkê ku zehmetî dikêşin yanî penaberên me berê xwe didin kî dê derî li ber wa girtî ne bi rastî. Herî deriyê ku li pêşiya vekirî maye deriyê xêrxwazî ye. Yanî îro em çawa bi sedê telefona ji min tên ez nika tiştkî ji war bikim. Hemî jî biraderê me bi wî rengî ne. Em mecbûr dibin bostekî belav dikin. Hejmara wî kesî dideynin halek insaniye heta tiştek pere jê re têne komkirin yan televîzyonek tê teqrîrekî ser çê dike ew kes tê mualecekirin. Bes ewana çareser nabî bi wî rengî. Tu nikarî bi sedê xelkê û bi du sedê xelkê tu çareser bikî bi vî îslûbî. Li vir em bêhtir dixwazin ku mamoste ew kesê nexweşiyê dirêj bare, kesê tu muaq li ser wa bisekinin. Hûn dixwazin em gropê xwebexş em hemû jî em ê gel we xwebexş bin û nava bigihînine we. Eva haleta bigihînine we. Hûn bi çi rengî dixwazin em ê alîkar bin û bigihînin û ev nuqta. Nuqta di duê Zeh hinekî ecele bike ji ber ku zeman Nuqta duê meseleta kesê dixwebexşin mamoste heşt sal û heft sal kar dikin yek rêkxirawê Rojava li vir nehtiye temwîlkirin hemî xwebexş êş dikin û destê hemûçka xweş lê hîn deriyê yo in pêşiya we girtiye ez hêvîdar im ku derî vebê ji war. Gelek spas. Kerem ke. Baş. Wellahî tu zanî çiqa zemanê me kêm maye kêm ji ber ku hîn divê divê bersivê jî bidin. Hûn bi xêrê hatine. Ez Hesen Qasim, Serokê Yekitiya Mamosteyê Kurdê Rojava li Herêmê Kurdistanê. Yanî giş diekidîn û çima em pinaxwaz in yanî. Em diherim ji îmtiyazatê û mineh û musaedatê gi ji laciîna li Urdun, li Tirkiyê, li Libnanê laci îtîbar bûn. Çima ême li vê dirê bi rastî ez sual kê dikim yanî ne tebîî çima em îtîbar dibin di sicilatê Umem Mitehîde pinaxwaz. Ev yek. Ya di dua 40 hezar talibê me li vê dirê heye. Xwendevan. Ev 40 hezar talib salê kêşa. û di do û sê ji ware çêdibin. Berî çar sala UN tebenî kir berî pênc sala medaris ji me re vekirin û mala wan ava û tulabê me bi xwendin dan. Par vî çaxî musaedat û de'm giş qut kirin got em nema karin bidin. Teyib 40 hezar talib mesîrê wan wê li ku bin? Ne mesûliya herêmê Kurdistanê hikûmeta iqlîmê wan çê bikin. Ne bes mesûliya UN e. UN wê çawa 40 hezar talib li ser qari'at terîq bihêle. Hezar mamostê me tê dikar dikin teqrîben xwebexş kar dikin yanî bi 250 dolarî didan wan. Îsal bi destê wa sax bi yanî biryarek hikûmî ji mer derket îsal 4 milyon dolar xesisandin ji nû bes vê sala hanê bimeşînin. Sal de em nizanin wed'ê me çi ye. Wed'ê muellima çi ye yanî hinek uqûd in, hinek muhadirîn in, hinek yanî umûr ne gelkî mezbût in. Em dixwazin ser vê meselê bisekinin ya sal em nizanin ha wed'ê me sal de çi ye û mesûlî mesûliya UN ne mesûliya hikûmeta herêmê iqlîmê. Bi rastî em dibêjin yani. Maalesef em çûn UNICEF istiqbala me nekirin. Em çûn UN got ême melefê siyasî tabi'ê me ye, ême îşê me mesela xwendina we û çika we tune ye. Qediya îqamata ya exî. Ev çi 30 hezar, sî, 32 hezar ji niv di derxistine. Teyb yek pênc, pênc insanê wî hebin. Şeş ins ferdê wî hebin. Wê 200 hezarî ji wer ji ku bîne yanî. Ew ew feqîra li ser musaedata dieyşin. Îqame çawa ye mamoste? Îqame formê tê derxe, tê her îqame çêke 31, 2000 wê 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 bistînin. 31 500 diyar e ne? Yani ev çi ye ev? Ê nîzamî vî distînin ji bo xwînê. Ji bo xwînê ê nîzamî distînin. Niha bêm serê Berê tu nîzamî. nebûn mamoste. Berê tu nebûn ew pere. Berê mesela kesekî ji bo Na na îqameyê berê 8000 her ferdekî îqame derdixist 8000. 31500. A a ailî. Okey. Ew tu dibêjî em ê peran ji ku bînin her îqameyê. Erê erê kan ha ana yekî 10 kesê wî hebe û han elhamdulillah milletê me welad e ji qewla. 10 kesê wî hebe wê 300 hezar ji ku bînin ji wan. Divê tu dibêjî gerek ji wan neyê yanî ji Ev wan divê neyê lexû standin. bibe wek berê. Divê UN bide. طبعا ya UN bide ya ka helkê çareserîkê jêr bibîn yanî ne meqûl e ev kesana bi vî şiklî yanî ev zulm ji ji alemê re. Okey. Yani em ser musaedatê 17 hezar dieyşin tên 31 hezar 2000 feradan ji me distîn ev çi. طبعا ev 17 hezar jî dûr qisetek wê dijî heye. Pirsa dawî. Ez ez ê bi kurtî çî bikim. Pirsa dawî. İqamat. İqame. Yani hatta hinek li cem me hene feqîra nikarîbûn bi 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 wek dibêjî bi tehrîb ew bi çî hudûd hatibûn miabirar hatibana. Ji xwe vîzak de birandin û hatin vê derê. İqamatê nîzamî ji wan xwestin. Ê nikarin biced nîzanî îqama nîzamî na 1000 dolar dikelife. Salê tu biguherre 1000 dolar dikelife bên muhamî û dema nizanim çi û nizam çi. Yani ev ana يا اخي ما ما مخابن يعني ev امم متحده yani ka çi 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 şuğlê wê li vê derê. Heger çareseriya wed'ê laciîna neke û heger wacibê xwe bi erkê xwe wek dibê şîkrane be yani çi bes hema feqet nave Pirsa dawî. ê berdereş Berdereş. Berdereş mala we ava û baş teebîn û destê we sax be bes kêmayî gelek pir hebûn yani. لذلك طلابê me yek jî îsal nexwend berdereş. Wek bi mebnak çê kirbûn wek rewdakê bûn zam çê ji xwe tedrîbat me tedrîbat munezemakê tê çê dikirin çê dikirin. Ne tiştekî cidî bû tu dibêjî. Na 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 ولذلك gelek ji wan vegeriyan. Yani ne معقول مستقبلê zarokê xwe winda bikin ji bo bên li Kurdistanê ya lacê rûnên. Baş e. Çûn berê xwe dan herbê wê li malê rûnên welew kehrebe tune be av tune meşakil tune bes belalaya wan bixwînin ji xwe re. Mamoste gelekî spas ji ber ku te ez dibêjim Min dirêj kir. Gelek ne ne te dirêj kir lê em ê piştre werin lê ez dixwazim ji ber madem kerem kerûne. Madem te ji berdereş dest pê kir ji ber ku ez jî çûme berdereş ev mesela xwendinê çawa dibe kek bêwar piştre ez ê werim ser meseleyê. نسبت خوندن ئێکل سێکتەرێ تەرە مهمە وەکو دەستگای خێرخوازی بارزانی ku giringiyeka temam pê deyn. Me hemî hewl dayne rastî li destpêka vekirina vê kempê min pêştir amaje pê kir ku 16 deh 2019 kemp hatiye vekirin. Wî demeyê navbera hezar heta 1800 a rojane penaber bû me hatin. Nizîkî 18 hezar penaber hatine kempê. Heta êkî sê 11684 kes nava kempê çûyne derê. Bi wê çendê ku qutabxane nehatine vekirin du sebeb hene. Tebîî du qutabxane nûke nava kempê hatine dirûstkirin, dawî hatine. Qutabxanek ji aliyê rêkxirawa UNICEF hatiye dirûstkirin. Qutabxana dîtirî jî ji rêkxirawa Mission Infants ya Fransî hatiye dirûstkirin. Ya temam bî bi esas ve hemî tişt ya xilas bî. Bes du esbab hebîn. Esbabê reîsî ew bî ku ededekî zorê penabera rojane bû metat û rojane jî çûne derê. Yanî 18 hezar Yanî pir tiştekî rêk û pêk tune bû li wê derê tu Kok dil bibêjî bixwîn gora 18 wê 18 program bikim, kar Belê. bikim ji bo wê 18 tim. hezar penabera nûke 5070 kesê ma ev e. Eger hat û girî mal qutabxane hat bane vekirin, îhtîmal e di heftiyê de qutabî hemî hat bane gorîn. Çunkî rojane çûne derê, rojane jî tatine nava kempê de. Her wekî îhtîmal e ku malûmatên ku hebin yanî pêşê yekî sê heftiyê çar roja penaber çûne derve. Sê roja bo nava Kurdistanê parêzgehên Hevlêr û Duhok û Silêmanî qeza û nahya ve, rojekê jî bo Rojavayê Kurdistanê. Doktor li Hêkên cem wan we hene kek pirsgirêka bêwar bibûrine doktor li cem we hene. Belê Mesela bes yek li ez kampê nexweş bikeve Belê. wê biçe ku. Kok Carekê dil ez li bixwîn. wir bûm gotin çend şikil derman di mistewsefeke Tamam. biçûk de hene Ez yanî. bersivê biraderê bidem eve. Ev e pirsgirêk e ki hatin û çûna penabera qutabxane nehatîne vekirin. Pirsgirêka ku dî jî hebî ev xelkê ku vê dawiyê hatiye berdereşê du sîstema xwendin li Rojavayê Kurdistanê. Sîstemek latînî yekê jî erebî. Yanî ew jî heta hedekî pirsgirêkek hebî. Nisbet doktora belê me nûke mistewsifeke nava kempê de ku Dermanê dermanê cidî hene di mistewsifeke mistewsifê de? belê rêkxirawa PUI rêvedbed gel kert rêveberiya saxlemiya berdereş. Her dîsan me wekû dezgehê xêrxwazî Barzanî yanî destpêka hatina penabera me girîngeka baş vî sektereyê dabî. Çunke ew xelkê hatî gelekê şohazar hebî nexweş bîn. Rojane ambulansek Tata nava kempê de çareseriya seda heta 150 kes hat kir nava kempê de. Nûke me wekû dezgehê xêrxwazî Barzanî gel rêkxirawê LDS me nexweşxaneka dîke dirûst kiriye. Ez bawerim çend rojê dibêtin dê vekirin û dê xizmeta penaberê kempê ketin. Nisbet îlaca rastekê mûkasî hene. Ew çiyan da bîtin wêrê îlac bû tête kirin. Godil bixwîn. Ti pir ew neke mesele mezin dikin ti pir meselê mezin negire çend şikil derman hene ew jî serêşê û nizanim Yani tiştekî cidî tune. Muhim yani her kesekî biştê merkez sahî îlaca wî bû tête kirin dîf îmkaniyata. Eger hat û îlac nebîn tête îhale kirin bû qeza berdereş. Berdereş eger hat û îlac Hewaleyî cihekî din Bela ew şûlê doktora wê re îhale bû çê dikin tête berdereş. Berdereş jî eger hat û îlac bû nedîteve îhale dikin bû parêzgeha Duhokê. Baş. Kek Heyder bi rastî gelek pirs ji te tê xwestin, bersiva gelek pirsan ji te tê xwestin. Wek pakêt bide yek mesele ku gelek gelek cidî ye meseleya îqaman, meseleya ew kesên nexweş in, kronîk yanî nexweşiyên giran wan re hene hûn çiqas alîkariyê wan dikin di wî warî de ev kesên ku deh sal in vê derê here hûn nav penaber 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 ne îqame heye ne zanê pêşeroj çi ye ne wê sibê çi were serê wî زۆر باشە عادەتەن ئێمە وەکو یۆنیسیار بە تەنیا ئیش ناکەین ئیشکردنی ئێمە لەگەڵ با بڵێن لەگەڵ حکوومەتە لەگەڵ حکوومەت هەرێمی کوردستانە زائیدەن ئەو ڕێکخراوانەی کە پێکەوە با بڵێن ئەگەر یۆنەکان بێ وەکو WFP یونیسێف خۆزگە یونیسێفش لێرە بواە بۆی پرسیاری هەندێک جوابی ئەو پرسیارانی خوێندنی بداتەوە بەڵام ئەوەی من پێمەکرێت ئێستا جوابتانە دەمەوە لەگەڵ حکومەت با بڵێن بە هاوبەشی لەگەڵ ژووری قەیرانەکانی هاوبەش ئیشەکەین لەگەڵ دەستگای بارزانی کە ئەوانی داری کەمپەکانەکەن پێکەوە لەگەڵ هەروەها منەزەماتی تر کە ئەوان بە شێوەی با بڵێن international ئیشەکەن یاخود local ی خێرخوازی هەر کەسێکی تر بێت. عادەتەن وەکو باسم کرد هەموو project ێک هەموو پرۆژەیەکی ئێمە اعتیما دەکاتە سەر fund اعتیما دەکاتە سەر ئەو جهەتەی کە با بڵێن donor ە پارە ئەنێرێ وڵاتی مانیحە هەر کەسێک بێت ئەو پارەیە ئەنێرێت بۆ UNHCR بۆ هەر با بڵێن هەر لایەنێک هەر کەسێک هەر هەر پرۆفایلێک بۆ نمونە ئەم ساڵ ئەوەندە پارە تەخسیس ئەکرێ بۆ کوردانی ڕۆژئاوەک و سووریا باش کەیسی سووری ئەوەندە بۆ ئاوارەکانی ناوخۆ ئەوەندە وهکذا لە حاڵەتی emergency شاوی donor ەکان ئەچێتە سەر ئەو شوێنە ئەگەر حاڵەتێکی emergency هەبێ focus ئەبێتە ئەو شوێنە بەڵام لە دوای شەش مانگ هەتاکو درێژە ئەکێشێ ئەچێتەوە حاڵەتی ئیستقرار و stability و ئەڵێن وەزعەکە باشتر هێور بۆتەوە. ئەو چاوی donor انە ئەچێتە شوێنێکی تر کە emergency یەکی تری لێیە. ئەو fund ە عادەتەن دائەبەزێ scale ەکەی هەمووی دێتە خوارەوە. لەبەر ئەوە هەرچ شتێک با بڵێین لە کاتی emergency یە ئەگەر بکرایە لە سەتا سەد با بڵێین تەنفیز بکرێ ئێستا حاڵی حازر ئەو بەجتە تەرخان ناکرێ بۆ ئەو شتانە بۆ شتی ئەساسی تر داوی نەکرێ. بۆ نمونە بۆ وەکو باسێکین ئێمە پێڵێن life saving باشە حاڵەتێک کە با بڵین ژیانی کەسێک لە مەترسی ڕزگار بکە. لەسەر مەسلەی لەسەر مەسەلەی لەسەر مەسەلی پرسێکی پرس پرسگرێکە کە direct بە خەلکێرە بەڵێ علاقەدار بێت دچە ئیقامێ موظف ئیقامێ دبێژێت تێ ji بۆ درێژکردنە ئیقامێ 31 هەزار 32 هەزار ئەو قەرارە ئەو قەرارە قەرارێکی تازەیە لە یانزەی پێنجی 2020 کەوتە کار لە لە با بڵێن لە ڕێگەی بەڕێوبەراتی نیشینگەی هەولێر لە ڕێی وەزارەتی ناوخۆوە هەر کەسێک دوای یازدەی پێنج هاتبێتە هەرێمی کوردستانە بە شێوەیەکی نایاسایی ئەبێت ئەو پارەیە بدات وەکو 31500 دینار بەدەلی فەحسکردنی خوێنە. ئێمە وەکو UNHCR لە هەوڵداین لەگەڵ با بڵێن لەگەڵ لایەنی پەیوەندیدار گفتوگۆمان کردووە بۆی بتوانین ئەو بارە لەسەر پەنابەرەکان کەمتر بکەینەوە ئەوە جارە لە گفتوگۆیە چونکە مەسەلەکە تازەیە با بڵێن پێویستی بە بەدواداچوونەوە زیاتر هەیە ئەوەش با بڵێن ئێمە وا خەریکین بەدواداچوونی بۆ ئەکەین لەسەر مەوزوع ئاگادارین لێی پێشتریش وەکو هەمووی ئاگادارە لە کەمپ و لە دەرەوەی کەمپ UNHCR بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ناوخۆ و با بڵێن بەڕێوبەراتی نیشینگەی هەرێمی کوردستان لە هەر لە هەر شوێنێک بێت اتفاقیات هەبووە کە ئاسانکاری بۆ هاوڵاتیان با بڵێن پەنابەرەکان بکرێت بۆ ئەوەی نیشینگەیان بدرێتە جاران بەبێ بەبێ پارە هیچ هەموو شتێکیان دەکرد بە دەعمی ئێمە با بڵێن دەعمی UNHCR لەو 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 مەوزوعە هەبوو. ئەو مامۆستایەیل کو حەتا ئەف ساڵەکە شەش مەهن حەفت مەهن مووچە وەرنەگرتنە و پەیوەندی وان بە UNHCR بەڵێ با یەکەم جار وابزانم بەو دەستمان پێ کرد وەکو وەکو تەلەبەیەک کە تۆ لە زانکۆ ئیشەکەی ئێمە بە بەردەوامی لە گفتوگۆ بووین با بڵێن ئێمە قسمێکمان هەیە تایبەت بە خوێندن وەلو ئەوە با بڵێن سەرەکیەکەی وەکو یونیسێف کە مەکتەبی ئیبتیدایی لە با بڵێن خوێندنی سەرەتایی سەر بە یونیسێفە یونسکۆش یارمەتی هەندێک لە با بڵێن grade ەکانیدا لە پۆلی چوار و پێنج و شەشی ئەعدادی دوای ئەوەش کە ئەکەوێتە سەر با بڵێن چوونە بۆ چوونەوە بۆ زانکۆ بۆ ئەوانە گفتوگۆیەکی زۆر کراوە لەگەڵ وەزارەتی خوێندن خوێندنی باڵا کە ئاسانکاری بکرێ بۆ پەنابەرەکان بە هەمان شێوە ئەوانیش کە ئەوانەی خوێندنیان لێرە تەواو کردووە لە پۆلی شەش و ئەوانە بتوانن لە زانکۆکانی خۆمان قبوڵ بکرێن. ئێمە پرۆگرامێکمان هەبوو، بەڵام ئەو پرۆگرامە پرۆگرامەکە زۆر گەورە نەبوو. seat ی با بڵین limited مان هەبوو، کورسی ئەوەمان هەبوو، مەحجوز زۆر زۆریش نەبوو، مەجموعەیەک بوو ساڵانە منەزەمەیەکی با بڵین لایەنێکی ئەڵمانی پێڵن دافی دافی پرۆجەکتەکە پێڵن دافی پێشتر دافی ئەن هۆپس هەبوو هەردووکیان ئێستا بەس دافیە دافی مجموعەیەک تەلەبە ئەوانەی کە معدلیان با بڵێن لەسەر و هەفتاوەیە مقابلە ئەکرێن ئەگەر نەتیجەکەیان باش بوو لەو مقابلەیە ئەچنە ئەو پرۆسەیەوە پارە وەرەگرن مانگانە بەدەلی با بڵێن هاتوچۆکردن ئەو ئەو پرۆگرامە ئەمساڵیش بەردەوام بووە. دەعمی ئەو تەلەبانە کە کە با بڵێین کە باسم کرد پەنابەرەکانن لە لە زانکۆ معدەلێکی باشیان هێناوە لە با بڵێین لە زانکۆکانی هەرێمی کوردستان وەرگیراون. ئەو پرۆگرامە ئێمە با بڵێین دەعممانە کرد وەکو UNHCR. مامۆستا وەکو مشکلە مامۆستا. مامۆستاکان وەکو مامۆستاکان پێشتر لە مەکتەبەکانی ناو کەمپەکان ڕێکخراوی یونیسێف incentive ێدا وەکو نەثرەی پێڵێن معاشێک نییە بەڵام تەحفیزاتە بۆ ئەو مامۆستایانەی کە لەوێ هەنە وەکو باسم کرد من ساڵانە پرۆگرامی هەر منەزەمەیەک ئەگەر ئێمە بین ئەگەر WFP بێ ئەگەر جەماعەتی با بڵێن دەزگای بارزانی بن ئیعتیماد دەکاتە سەر fund، ئیعتیماد دەکاتە سەر ئەو بودجەی کە بۆیان دێت. ساڵی بیدایاتی emergency لە 2012 و 13 WFP بە شێوەیەکی بەعام خواردنی دابەشە کرد بۆ هەموو خەڵک. بەڵام دوای ئەوە بودجەکەی کەمی کرد. هەر ئەوەندەیە چونکە دوایی focus ەکە چووە سەر یەمەن، چووە سەر لیبیا، چووە سەر شوێنی تر، بەنگلادش، چووە سەر شوێنی تر. ئەو بەجتە کەمە بێتەوە، ئەوان مەجبورە بن لە ڕێی donor ەکانیشیانەوە کە ئەو مساعداتانە target بکەن، استهداف بکەن بۆ ئەو خەڵکانی کە زیاتر پێویستە، چونکە ماوەیەکی زۆر بەسەر ئەو مەوزوعەیا ڕۆشتووە، خەڵک ئێستا بۆ نمونە لە هەرێمی کوردستان ئێمە کە باسێکەین ئەتوانێت بچێتە دەرەوە هەلی کار هەبوو وەختی خۆی بەڵام دوای مەوزوعی داعش و ئەوانە هەندێک باڵێن ئاڵۆز بوو مەوزوعەکە بەڵام ئەو ئەوەی کە ئەوەی کەوای کرد کە donor هەندێک جاری وایە ڕئی خۆی impose ەکە لەسەر خەڵک کە لەسەر ئەو منەزەمانی کە لەسەر ئیشەکەن ئەبێ ئەوە target بکرێ ئەبێ استهداف بکرێ زمانمە کێمە لە مەسئلەی ببوورە تخوا لە مەسئلەی مەکتەبەکانیش عینن مەسئلەی یونیسێف پارەی کەم بۆیەوە هەوڵ و با بڵێین هەوڵی جدی دراوە کە حکوومەت ئەو ئەرکە بگرێتە دەست خۆی ئەوان ئەو معاشە دابش باش بکە ئەم کاک سامان ئالیکاریên ku hûn dibêjin em belav dikin û didin û te pir gelekî bi rastî. Yani ev li gora programa wê ye lê di li ser erdê di waqe de hinekî باش وەر شوێنێ دەست پێ بکەین وەختی حەیدەر تەواو بوو باش فەندێ مە کێم بوو مە تەماشا کرد خەلکێت مێد ڕۆژاڤا نەچنەڤە و یعنی هیچ ڕۆیەک نێ بچنەڤە و فەندیمەژی مەحدودە لازمە پلانی خۆ دانێ بۆ چەند ساڵێک تێرەمە بکات ئەم چ کرد targeting کرد ئەوی ئەوان گوت فۆرمەکە تەقیمەکە نەعادلە و نچ بێژنێوانە بە هەندێک ئەحسایی بێژمەوە باش چێتبی هەندێک جواب بۆ هەموو مێشکم بێت ئەنگۆ دەزانن ساتێ 68 خەڵکی ڕۆژاوا دەروێ کامپێنە WFP دەرێ کەمپ هەر کەس نادات بەس UNHCR ئەو سار وەکو response بۆ کۆڤید 19 یعنی وەکو response پارەدا هەمیە وەبوویان نا 200 و شتێک دۆلار بوو درا هەمویان WFP وەکووی بەری 5 هزار عائلە ئەرزاق لەمە وەرگرت کەیس ئەم بێژنێ کەیس یعنی عائلە ئەمە پێنج هەزاری دیژی زێ دەکرد یعنی تقریبا 14 هەزار و نوکە 600 عائلە ئەرزاق لەمە وەرگرتیە لە هەیڤە پێنج و بۆ شەژیشی پلانە هەر هەند وەرگریت تقریبا 68 هەزار نەفەر کەت یعنی ئەمە response گۆڕی لەگەر emergency لەبەر ئەوەیە ئەمن ئینتیزار ناکەم ئەوی مستەفید کاک ببورە کاک سامان هون کۆنترۆل دکن ئالیکاریên ku hûn didin kampan bi rastî weke ku we plan kiriye tê belavkirin yan na؟ بالضبط ئەو ئێستا بێژمەتە ئەوان بە خۆت زانن هەر یەک ژوان بارکۆد هەیە کێس کێس هەیە ڕقەمی خۆ هەیە وەختی ئەمە ئێستا cash دەینەنگۆ ئەوی وەرگرتێ چێت بی ئەوانە وەرناگرن چکەمە سەتا حەفتا دەدەین سەتاسی وەرناگرێت هەموو کۆدی خۆ هەیە pin code هەیە داخل کەت پارەی خۆش دینیت ئەوی cash بیت بەری قەسیمە بوو کۆنترۆلی وان چەوا دێتە کرێن دیسان سێ مەرحەلەیە مەرحەلەک بەری وی مە گۆت تەقیم ئەویان گۆ ڕازی نینە پێ مەرحەلەی وی دووەم وەختی تەوزیعت کەین ئەم مراقەبە هەیە پێشنێ process monitoring یعنی مراقبە هەیە ئەوە ئەوە لایەنێکی دی سێیەم بکات بۆ مە ji ber ku çima ez vê pirsê dikim ji ber ku sedî not xelkê me bawer nake ku muraqebe hebe. Na na muraqebe. Na li hemû wan binêre her kes serê xwe dihezîne. Ji ber ku kes qenaeta kesî pê tune ku mura ev baş e ku tu dibêjî baş e ku tu dibêjî. Baş e tu dibêjî. Yani WFP تقريبا لمنطقة یەکەم منظمەیە لەگە حکوومەتی هەرێم ئەو مراقبە دروست کرد ئەو گەلێکی دەستەی ئامار هەرێم بۆ مەتکەت مراقبە چاوات کە دەبل یعنی ئەمە وەختی تەوزیعت کەین وەختی تەوزیعە ئەو ئاسانە تابوڕ هەیە ئەوە هەیە ئەوە هەیە ئەوە منەزەمەک بۆ مەتکەت بەزە پشتی وی دەستەی ئاماری هەرێم فۆرمەک مە بۆ داگرتیە ئێستا بێژمەوە ئەو فۆرمە مشکلەیە تێگەشتنوی مشکلەیە چێدوی غەلەت جواب دەن ئەوەیە ئەنگۆ مەحروم بن چێدوی بەس دەستەی ئامار هەرێم مەسەلەن بەری چار جار بۆ مەتکرد ساڵەکەی نوکە دوو جار بۆ مەتکرد پرسیار عینی پرسیار دەکات بزانی وەضعێوێ خۆراک ئەرزاق چەوا گۆڕایە ئەگەر نەگۆڕا بێمە beneficiary وەرگین یعنی مستفید وەرگرن و غیر مستفید طبعا food security ئاسایشی خۆراک أمن الغذائي مەسئلەکە معقدە ئەگەر بە هەمی وەرگری بەمە مبسط کردیە بەو سوالانەی سوال food security ئەز ناتانم بێژمە تو دل بخوێنە تو food security یان نا نەژێ جواب دەی نزانی چ جواب دەی ئەم پرسیارت کەم لەو پرسیاری تو indirectly ئەم حساب کەم دەزانمە تو food security یان food insecurity طبعا بەری بۆ بە ئەوانە کاورگۆزکن هەولێر سەتێ حەفدەی کەمپی جین food insecure بوون 2017 نوکە ئەگەر ئەمە سێ مەڕ سێ category هەیە یعنی سێ ئەسنافە سێ ئەسنافە ئەوەی food insecure بوو سەتی حەفدە بوو ئەوەی هەشاش بوو هەش بێژنێ فێڵ نەبوو ئەوە سەتێ تقریبا 50 بوو ئەوی دیژی food secure بوو یعنی حالە وێ باشە و یعنی ترس هەوی ناوێ وەختی شۆک دێ مشکلەک دێت وەکی کۆرۆنا ئەمە ئەوی نیوەکی سەرخەتینە سەرخەت فقرن نیشتیویە ئەم وا حساب بکەین هزرکەین ئەوانە هەموو فەقیر بن نوکەمە کردە 170 مە مساعدەی وت کرد باشە لەڤەر تەماشەوانên hêja li ser ekranên Rûdawê dî em gihîştin dema xwe dî dem dema ku ji me re hatibû destnîşankirin dawî lê tên lê li ser Rûdawê dî diçin piştî deh deqê din bultena saet heşt dest pê dike lê li ser sosyal medyaya Rûdawê jî Ev dîbeyta taybet bi rewşa koçberên yan jî penaberên Rojavayê Kurdistanê ku li vê derê li Başûrê Kurdistanê dimînin ji ber ku îro roja wan e û vê jî bînin bîra we nêzîkî 220 hezar xelkê me yê Rojavayê Kurdistanê li vê derê dimînin. Niha edî bi xatirê we ji bo televîzyona Rûdawê lê li ser sosyal medyayê em bi vê vê dîbeytê bi awayekî zindî berdewam dikin. Te ji kek Heyder bipirsin li vir deqeyekê nizarim baş e em ê çiqa nêzîkî nîv saetekê em ê biçin nîv saetek zemanekî 24 deqe 25 Kurtî bi kerem ke bira bira pirs bikin ji ber ku çend pirsên min jî hene ez dixwazim pirsa ew kesên diçin welatê sêyem gelek kes niha meraq dikin gelek kes meraq dikin ji ber ku li vir hûn ji we re vê jî bêjim. Mesela yekî carekê li tiştek li cihekî gotiye û belav dikin nava xwe de belav dikin belav dikin belav dikin mezin dikin meselê dibêjin hinek bi peran didine UN diçine Kanada diçine Avustralya ez dibêjim çawa didin Bertîlan didin. Divê dil bixwîn tu nizanî vê yekê. Bertîlan didin em baş vê meseleyê zanin diçine Brîtanya diçine İngiltere. Ev mesele jî biraz zelal bibe. Kak Heyder bira ser vê meseleyê jî biaxife. Ew kesên ku diçin welatê sêyem. Meselen li vê derê form dagirtine piştre te hew dît carekê UN telefon dike mesajek jê re dişîne dibê were navê te derket tu diçî Avustralya. Tiştê bîrengî gelekî çêbûne. Bira vê meseleyê jî zelal bike ji bo ku ev aqde ev problem li cem we nemîne. Kerem ke. Tev de bi xêr hatin. Yê min wekû mesele arîşên tenduristî. Belê. Yê di kampê de dibin yan jî penaberê Sûrî tev. Yekî ku arîşenê wî yê mezin hebe neştergêrî jê re pêwîstî hebê. Emeliyat jê re lazim be. Pêwîst bê ku herê xesekî fermî dor disecilînê heta dor bê. Heger neştergêriya wî zor be mumkin tê de herê bimirê. Heger herê yeka dîtir ya taybet ew jî herî Niştergêriya herî kêm hezar dolar jê re divê. Belkî hezar dolar pê re nîne. Ez ne reklamê ji ti rijêma û ti dewleta re çêdikim. Ez li Tirkî li Cizîra Bota 2013 pelikek mexferê ji min re çêkiribî bes. Navê min tê de, navê taxa ez tê de. Bê wêne jî, sûretê min jî tê de nebî. Ez îsaf birime celta. Birime xestê, ambulansê hatiye ez Cizîrê birime Batmanê, li wê dirê şebeke ji min re hatiye danîn ya dil bê beramber, dermanê min bê beramber heta ez Tirkî de bim. UNICEF li wir çalaktir e yan ser rijêma dewletê dimînê? Ez vê niza. Niha niştegêrî ji min re bibê, ez wekî însanekî peramber, penaber li kampê, mumkin ez bimirim ez nikarim xwe emelî bikim. Heqê te heye Tamam. weke penaberekî li vê derê weke hemû dinyayê emeliyat ji te re lazim be, tixtor ji te re lazim be, derman ji te re lazim be ji ber ku dahata te tune UNHCR te emeliyat bike. Ne, tu vê dixwazî. Niha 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 hene kampê de belkî li hemî kampa jî. Neştergirî ji we re gerek e. Heger dora xwe bisecînê dehê sê heyva belkî neyê. Baş. Yanî ev jî arîşeke ya dîtirê muamele rêveberiya kampê. Nebûye rengê zivir bi insanê peramber re bê danostandin. Dema te herî daxwazeka te heye. Tu herî cem rêveberiya kampê mudîr heye, rêveberîk heye. Kesekî weke min seksûka min spî bi zimanekî zivir danostandin min re bê kirin. Ez bi xweş kestî me hezar êşê derûnî me re çêbîne em kesê penaber. Nexweşiyên derûnî zor in, zor in di kampa de. Em ji rihê xwe aciz bîne. Daxwazekî ya me heye cem mudîrekî, cem rêveberîkî esayîşekî bi rengekî yê xirab bê nerm pê re naxive. Yek heye xirab e, xort e, genc e belkî germ bê. Dema zivir pê re daxive dibêjin belkî xort şaş bîye. Dema yekî weke min kal çi çima zivir pê re dildistînê esayîş ne muameleka nerm, rehet em tev di xwe de birîndar in rastî. Ev pirsa min ji kê re jî bica nizanim. Û zor spas. Kerem ke rast heqê te ye. Yanî însan li vê derê ماڵ چوویە تشتێک دەستا نەمایە لە کامپەکێ بووە بەلکی وەر نەبینن یانی پەنابەری و شەر ماڵا ئینسانان خراپ دکە تو دبینی کو یەکیت حیاتە خۆدا خەیال نەتکرد خەیال نەتکرد بچە بن کۆن دبن کۆنێکی دە بمینە لێ نها مەجبورە دچە دبن کۆندا دمینە کەس وەکی دن خانمە کەس حەز دکم باخفی کەرم کە نا خانم برا بەێ کەرم کە سپاس سپاس ji hatinê were û îhtîmamê were. Ez navê min Asya Izzet Hemo. Piştirî du sal ez yarîdar bû li mektebê Girê Spî Daretû. Niha ez dewam nakim li mal daniştime. Ji ber lawek min bû Ez nikarim herim. Lino kes min li vir tune ye. Heta law kes min li vir heye ji min dûr e. Ez nikarim lawê xwe cam wî dînim. Yani em dixwazin ji vî mewdua ji mamoste re jî hel bikin. Tu ji Efrînê yî? Belê, Efrînê me. Spas. Binêre aksenta Efrînê ya tenê şiyar min. Yekser min fêm kir ji Efrînê ye. Kerem ke. Lezim yanî wekî hedanekî wekî rewdekî ji mamoste re yanî çêkin. Yanî zor mamoste hene îxtîsas in. Ji ber zarokê xwe nekanin dewam bikin. Li ma rûdinin. Mamosteyê tên mektebê ne îxtîsas yanî bi rastî yanî zor zor jî heye. Mamoste vê îxtîsas in. Ji carekî dî tilabî me em dixwazin talibekî heqîqî bê. Nefsiyen, manewiyen, cesediyen, sihiyen ev îhtîmama yanî beden tune ye. Ke minhacî vir salekî dikin erebî, salekî dikin kurdî yanî gelekî mixerbat e. Yani em dixwazin ew tiştî îhtîmam bikin bi telabî Sûrî. Belê. Tiştekî din em dixwazin ji taban telebê min ji hikûmetê herîm lücû bimedin. Niha ez heşt sal li vir me. Heşt sal li vir? Heşt sal li vir me û mumkin e ez 20 sal ji vir bim. Heta niha lücûyê min tune. Ez heqê min tune ye. Niha li misteşfê Ferqa te biborîne mamoste. Ferqa te û kesekî ku du hatiye tune ne tu heşt sal li virî yek du hatibe jî eynî statûya Ebeden ebeden eyn nefs Nizanim UN li ser vê difikire ew kesên ku kevin in kesên nû hatine yanî li tu dera dinyayê bi vî rengî tune yek heşt salan tu heşt salan li Almanya bî tu cinsiya Almanî distînî. Taban ekîd. Niha zilamê min hadis çêkir Çar hayv li mal rûnişt. Selametî be. Her spas. Her ne damik, ne musaadakî, ne tiştik. Hûn vê ji UN dixwazin? Baş e, kerem. Taban a ji UN. Bes yanî bes eheme jî ez dixwazim terkîzê me li ser telîm bê. Xwendin. Bes sağ ol, spas. Kerem. Be deqeyekê ne ji ber ku wî berî te got fermo. Hinekî ecele bikin ji ber ku zeman zû diçe ew jî. Belê gelek spas ji bo qenatê Rûdaw gev derfet da penaberê Sûrî gi hindekî meşakilê xwe bigihînin. Dîsa Hinek mayk mîkrofonê rake a bira deng baş were. Dîsa mesela me mesela xwendinê ye. Yanî her sal mutefewqînê Sûrî nisba wan zêdetir dibe. Maalesef munezemat, munezematê muxtes bi xwendinê de tekefil nakin. Hikûmeta îqlîm yanî zankoyê wan mehdûd e. Himlê wan giran e. Baş e ev munezematê xas bi xwendinê dibe. Çima vî himlê re nake alîkariyê bi bi hikûmeta îqlîm re nake nisba xwendinê me xwendevanê me zêdetir nake. Gelek spas. Serçavên kerem ke. Şev baş ji we tevare. Kul pirin û derd pirin bes ez ser te zêde nakim. Em in Kurdê Rojava bi rastî miletekî aktîv e. Em ne bi hewcê UN in, ne bi hewcê kesî in, bes derfetê me bin rê ji me vekin. Êste ev çar mang, ev çar mang ne UN, ne îqamat qapat li cem el kampê. Çi Îqamê kamp e? çar meh. Çi kamp? Kampa çi? Gewrgosk. Gewrgosk. Ez muwezzifim di di munezzemakê de. Eqda min nih nakin, îqama me temam bûye. Eqda min nih nakin. Teyib ez ê berê xwe bidim kê ez îqama xwe nih bikim. دۆ حەوالاک ژ مالکەک سێوی رهاتی سەر ناڤێ من شاندی ژ سعودیێ ئەز چووم م گۆ ژ تە هەویا می سوری تنە م گۆ ژ تە شەهادا م تنە م گۆ ژ تە باجا م تنە ئلا ئیقامە ئیقامە ژی من تەهیێ م 25 دۆلار کرێ دانی و ئەز ڤالا ڤەگەریام ژ بۆ ئیقاما م منتهی بالا دقا خود دی ئیقامە تە بەرێ ل کو دەرێ نوو دکر؟ گەورگۆز گەورگۆز کامپێ تە نوو دکر ئا. ئێ باشە ئەو دائیرەیا ئیقامێ ل کەورگۆزکێ چ ژ تە رە دبێژە؟ گرتی. ها کار ناکن. کار ناکن کەس نایێ یعنی تێ بەرێ خۆ بدکێ ئەڤایا یەک ئا ددوا بەتیبار ئەم ئەم چالکڤانن ئەم ئەم دگەڕن ژ دەرڤی کامپێ ژی مە اعتماد سەر مە بوو مە ئەم شخۆر شغۆلین ئێ منەزەمات ئێ دکارێ خۆبەخش دکرد ئێ ئەلوم گەپانانێ زارۆکێ خوەتانی د چار مەها د حەزر چێ بوو دوێ کۆرۆنا د حەیات ڕاوەستیا ژیان ڕاوەستیا ئەز یەکی ناز دکم هنگولیسکا خۆ فرۆتیە ji بۆ کریا کریا خۆی مانگانە بدێ خۆدیە مالێ گۆ ئیشێم جێ تنە گۆ ما وێ کەس بدم ئەv ملەتێ کرێ طبعا وەک ڤی جوامێرجی گۆ سەرێ سەدی 68 ژ دەرڤی کامپێنێ فەقیرن ڕۆژانە خۆت عیشاندن ڕۆژانە سێ مەهاژ مالێ خۆ دەرنەکەتن حەقێ کرێ تێ خۆستن حەکی خۆستین وێ ئەv پەپوکانا یۆ ئن نەزانی بوون نەهەی نەتنەی نەخش ئالی خواردنێ دن نەش ئالی کرێ دن یعنی تە ئالیکاری نەکردن مخابنی یعنی طبعا گەلە کێشە بوون هەواڵێ مێ ئاماژە پێکردن ئانا ئەزێ بەس چار مانگا کامپامە وەک توان تێخە زیندانێکی ئیقامە مەسەلەیەکە گەلێکی جدی و پرۆبلێمەکە نکاری بوو داکەتانە نکاری بوو داکەتانە شغل چما دەبل ئف یو بی هەما دوان ڕۆژێ کۆرۆنا دێ منێ سەلاتێ غیزائی مانگانە هەما ڤان سێ مانگێ عالم ڕوونشتی نکار بشغلن ئەف ژی تنەیی سپاس. گەلێکی سپاس سەرچاوی من کەسێک لەوێ دەرێ هەبوو باش دەرفەت دەدەم تە لێ تزانی هەنێکی تەرکیز کۆنسانترا بکە هەوڵەدەم بەسەرعی جواب بدەمەوە. زەحمەت نەبێ من ڕە ئەو کەنگی ئۆفیسین کێ کەنگی ئۆ ji بۆ چ دەنگ هەنێکی دەنگ بلند بکەن ئاین دەنگی من نەگاتە لا زەحمەت دەنگ بگەین ساڵۆنێ دەنگ برا بکێ لێ زەحمەت نەبە ji min re behs bike ew kengî wê ofîsên îqama li kampan. زۆر باشە یعنی لە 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 دواوە دەست پێ بکەم باش وای لێکەین مشکلە نابێت. مەسئلەی ئیقامە مەسئلەی نیشینگە ڕەبتە بە مەسئلەی تەسجیل تەسجیلەوە قسمی تەسجیلی خۆمان وەکو UNHCR ئەو شوێنەی کە فۆرمی لێ وەرەگرن فۆرماتی UNHCR لێ دەرەچێت ئەگەر ئەوان لەوێ نەبن ئەوان مەوجود نابن ئێستا ئێمە پلانێکمان داناوە بەم نزیکانە ئینشەڵا یعنی بەس موافقەی لەسەر بکرێت بەم نزیکانە بەردەوامە بێت دووبارە هەردووکیان پێکەوە وەکو ئیقامە وەکو قسمی تەسجیلی خۆمان پێکەوە دەوامەکەنەوە ئەوە طبعا لە هەولێر لە با بڵێن لە ناو کەمپەکان لە دەرەوەی کەمپەکان لە ئەگەر نازانم لەو لەو ماوەی ئەخیر ئێوە ئاگاتان لێ بوو بێت هەر کەسێک بۆ نمونە فۆرمی expire بوو بە هی UNHCR بە تەلەفۆن ئێمە ئیشمان ڕانەگرتووە وەکو ئیش با بڵێین ئێمە جاران بە فیزیکی لە ناو کەمپ بووین بەڵام ئیستا ئەو ئیشە ڕانەگیراوە وەکو تەسجیلات بە تەلەفۆن تەلەفۆن بۆ خەڵکی ئەکرێ مەعلوماتیان update ئەکرێتەوە تازە ئەکرێت ئەوەی کە فۆرمی expire بووە چاکی ئەکەنەوە بۆی دوای ئەوەی کە ئێمە دەستمان کردەوە بە دەوام چوینەوە سەر ئیشی خۆمان با بڵێین ئۆفیسی خۆمان فۆرمەکان ئەدرێتەوە ئەو کاتە ئیقامەش لەوێ ئەبێت ئەتوانن ئیقامەی خۆتان نوێ بکەنەوە. ئەف باش مەسەلا ئیقامان ئەوە بۆ بۆ مەسەلا دەق ئیش بکو ئەشترە هەنێکی هەنێکی ئاسان ڕەحەت بکەم بۆ مەسەلا نەخۆشن ئەو کەسین کول کامپان نەخۆشن و ئیمکانی وان تنەنە وەرن معالجە کردن ئێمە وەکو UNHCR لە ناو کەمپەکان شتێکمان هەیە پێڵێن primary health care center okay با بڵێین مەرکەزی سحی ئەوەلی ئەوەلی مەبەستم چیە لێرە ئەگەر لە حاڵەتی حاڵەتی با بڵێین سحی ئەوەلی ساردە ینی ئەوە نییە حاڵەتی گەرم نییە حاڵەتی گەرم تەحویلەکرێتە دەرەوەی کەمپەکان ئەوەی کە لە ناو کەمپ پێمان ئەکرێ چارەسەری بکەین ئێمە طبعا با بڵێن وەکو UNHCR بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی تەندروستی و بەڕێوبەرایەتی تەندروستی لە ناو هەموو کەمپەکان بنکەیەکی تەندروستیمان هەیە ئەوەی کە باسم کرد ئێستا سەرپەرشتیاری ئەوەکەین لەگەڵ ڕێکخراوی WHO ڕێکخراوی یونیسێف لەگەڵ هەندێک ڕێکخراوی تر کە ئەوان بۆ نمونە BCF لە ڕێی LDS-ەوە هەندێک دەرمانیان هێنا، ئێمە دەرمانمان هێنا، ئەو دەرمانەی کە با بڵێین بیدائیە سەرەتاییەکان، سەرەکییەکان کە پێویستن لە ناو کەمپ. سەرەڕای ئەوەش هەندێکمان هەیە لە ناو کەمپەکان نەخۆشی درێژخایەنیان هەیە. با بڵێین لیستەکانمان هەیە هەموو شتەکانمان هەیە ئەوانیش دەرمانیان بۆ دابین کراوە ئەوانەی کە با بڵێین ئەو دەرمانەی کە مەوجودە لێرە ئێمە دابینمان کردووە مانگانە دێن دەرمانەکانیان وەرەگرن باشە لە حاڵەتی عملیات لە حاڵەتی عملیات وەکو باسمان کرد ئێمە هەر کەسێک لێرە لە ناو هەرێمی کوردستان وەکو با بڵێین یەکێکی عێراقی سەیر ئەکرێت کە ئەچێ بۆ خەستەخانە هەندێک جار ئەو بڕە پارەیە با بڵێن ڕەمزی کە هەیە با بڵێن 250 500 دینارە ئەویشیان لێ وەرناگیرێت هەندێک جار لە هەندێک لە سەنتەرەکان ئەوانە با بڵێن کە ئەچن ئەوێ سەرەی خۆیان وەرەگرن و عێراقی عێراقی وەک چۆن حاڵیان ئاوهای ئاوا ئەچن هەندێکی تریش هەیە پرۆگراممان هەیە بۆ حاڵەتی زۆر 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 خصوصی با بڵێن کە زۆر حاڵەتیان زۆر خراپە ئەوانە لە ڕێی با بڵێن مونەزەمەکانی ترەوە یارمەتیان ئەدرێتە بۆ ئەوەی پارەی عەمەلیات و شتیان بۆ دابین بکرێت یعنی ئەوەش لەبەر ئەوەی مەوزوعی fund ە ئەوەی کە دووبارە دووبارە یەکەمەوە ئەو کەسێ لە دەرڤەی کامپێنە ژی مەسەلەن یەک نەخۆش کەت یانژی نەخۆشیەکە گران پێرە بوو مەسەلەن سەرەتان پێرە هەبوو شێرپەنجە پێرە هەبوو دەبێت چاوە خۆ بگینەوە چونکە ئەوژی پەنابەرە فۆرمەویژی هەیە مافێویژی هەیە وەرە دەرمانکردن دکارە چۆن چاوە ڕێل چاوە ببینە بچە خۆ معالەجە. یەکەم شت یەکەم channel ی موراجەعەکردن خەستەخانەی ناو کەمپەکەیە مەرکەزی سەحی. ئەگەر لە کەمپ نەبێ. ئەگەر لە کەمپ بێ ئەچێتە مەرکەزی سەحی لەوێ پرسیارەکە ئەوەی پێی ئەکرێ لەوێ ئەتوانن جوابی بدەنەوە ئەگەر حاڵەتەکە زۆر گەورە بوو تەحویل ئەکرێ بۆ بەشی public health ی خۆمان باشە ئێمە کەسێکمان هەیە لەوێ دکتۆرە ئەو کەیسانە review ئەکاتەوە هەر کەسێک بینی با بڵێن حاڵەتەکەی ئەگەر پێیان ناکرێت لە خەستەخانەکان یان ئیحالەی شوێنێکی تر ئەکرێن بۆی حەلێکی بۆ بدۆزنەوە ئەوە لە دەرەوەی کەم لە ناوەی کەم لە دەرەوەی کەم بە هەمان شێوە مجموعەیەک هەم شتێکمان هەیە پێڵێن outreach volunteers ئەوانەی کە با بڵێن خۆبەخشن outreach ن یعنی لە مساعدەی تیمەکانی ئێمەکەن بۆ دۆزینەوەی کەیسی زۆر با بڵێن هەش زۆر مستضعف لە هەمان کاتدا گەیاندنی مەعلومات awareness session ە با بڵێن تەوعیەیە بۆ مەسەلەی کۆڤیدە بۆ مەسەلەی ئیقاماتە بۆ مەسەلەی تەسجیلاتە بۆ مەسەلەی مساعداتی ترە ئەو کەسانە یارمەتیمانەدەن ئەتوانن لە ڕێی ئەوانەوە کەیسەکانمان بۆ تەحلیل کەن یاخود لە ڕێی ئەو سەنتەرانەی کە ئێمە بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوەکانی تر بەڕێوەیەبەین بۆ نمونە پارک لە قەندیل پێشتر کە قەندیل بۆ ئێستا سویدۆیە لەوێ بەڕێ ئەبرێ مەجموعەیەک مونەزەمەی تیا کە ئەوانیش هاوبەشی کاری ئێمەن ئەوان پێکەوە ئیشەکەین ئێمە ئەو ئەو کەیسانی کە دێتە لاوان هەمووی ئەحالاکرێتەوە لای ئێمە ئەوەی کە پێمانەکرێت لە ویستی خۆمانە ئەتوانین ئێمە یارمەتیان بدەین هەمان شت دووبارە ئەکەمەوە هەمووی اعتماد دەکاتە سەر پرس ببورینە کاک سامان تە دخواست چێک بێژی مەسەلەن پرسە کرد بڕاستیش بۆ مژی interessant ە دڤان دڤان ڕۆژێن کۆرۆنادا چما وە حالەتێکی ئیسعافی چێ نەکرد هەم دداینا پەراندا هەمژی دداینا ئالیکاریên خواردنێدا جوان ئەم گۆتەوە ملت نکارێ دەرکەوە دەرەوە کار بکە ملت ماڵدا برچی بمینە ینی نەمعقولە چار مەهان نکاربوون دەرکەون دەرەوە نە قامپێ هیشت مەسەلە واژی مدیت کاک بێوار مەسەلەن وە نەدیشت خەلک دەرکەوە دەرەوە باشە خەلک دەندر ماڵدا برچی بمینە. یعنی وەخت بێژنێ ئەم مەخطە هەیە مەخطە هەبیە بەری مەسەل سالە 2018 مەخطە دانێ بۆ 19 20 21 22 ڕەوشەکە ئاوارتە حالەتەکە تارە چۆن ئەو حالەت تارە مەگۆتەوە ئەمە دە فڕەدیە خۆ مەسەل ئەوەی گڕوپی کە معیاری WFP بە هەتا وازح بیت معیاری WFP یانیش ڕؤیە WFP بزانی کی شایستە یان مستاهلی مساعداتی ویە food security ە ئەمن الغذائیە ئەمن الغذائي ئەوانەی غير آمنين غذائيا ساڵی 2017 و 18 و 19 ژی ساتا 17 بوو مەسەل ئەربیلێ ئەویست کەمپی دژیت ئەربیل هەمی پێکڤە نەگار کەوەر گۆسەگردی ئەمە 17 دەدا 17 دەدا و هەندێکیش زێدەتر چونکە هەندێک کەسی protection هەبوو UNHCR داما و بەخۆ دەزانن لجنەکە هەبوو مدیر کەم دەزانن ئەوە کێس کێس ئەوی چی و complain بکە یعنی ئەوە جوابە بۆ تا ینی ئەگەر تو دەزانێ حالینگۆ گۆڕا دایکاتە شول نەما وەضعیتە دروست نییە لجنە هەیە گەل کەمپ مدیر کەمپ WFP UNHCR مدیر کەمپ مەسەل ئیمە World Vision ە هەموو دانیشن review کەسی تو کەن ئێ تو دێ ڕەفع کەن بۆمە دێنە و مساعدات ئەوە ئەوە ڕێکەکە خەت ساخن ئەو خەت ساخن ئەو خەت ساخن channel ەکە بۆ بگەیەمە خەت ساخنیش هەر تەحویلی ئەو camp management و ئەو لجنەت کرد لجنە بەژنێ CRC ینی لجنە لجنەی مراجعەت الحالات ئەوە بە عربی بێژنێ. ئەوەی ئەوە یەکە بەس بەهاتە بزانین ئەم ینی بۆچی حالەتی تەوارێ وەختی گوت ئەوە شتەکە جوان گۆدەوم ئوستازە گوت بۆچی هەر سێ مانگ هەر سێ مانگ نەدا هەمیە شتەکە جوانە بەس فەندێمانە هەندە فەندێمە ئەمە ینی بە زۆر مە 5هزار کەیس ینی تقریبا مە 8هزار دا نوکەمە سەتە هەفتێ کەڤەرکەین سەتێ هەفتێ یعنی گەلەکە بۆمە ئەو ئەوە زەختە لەسەر WFP و بەڕاستی ئەو ئەمن لێرە داگرت ینی سەتاسەد کە ینی سەتاسەر تاختیە ئەگەر وێ حالەتی هەر بەردەوام بوو لازم ئەم هزری خۆ بکەین گەل دە یونێرسیارێت گەل هەمی منەظەمە ئەکید ئەکید ئەمن ئەکیدم هەموو ساڵ مە تشتێک هەیە بێژنێ HNO یعنی Human Needs Overview یعنی ئەوەی حالاتی چەند حالەت مە چەند نەفەر بێت تحت المساعدە بێت بۆ هەموو UN هەموو humanitarian هەموو منظماتی ئینسانی ئەوە ئەکید ئەو ساڵێ ئەو ساڵ ئەو ڕقەمەت گۆڕیت پار ڕقەمەک بوو مەسەل بۆ بۆ ئەرزاقی مە 1.7 دانا یەک ملیۆن و 700 هزار بە عێراق هەمی سووری و هەمیدی ئەوە بۆ ئەرزاقە بەس چێت بێ ئەو ساڵ ببیتە سێ ملیۆن تە چار ملیۆن ئەکید ساڵێک بۆ ساڵی دی ئەو دگۆڕیت بەس وەکو emergency من لێرەدا گرتێ سە تا سەد فکرەکە جوانە بەس چێت بی فەندێمە دروست نەبیت باش ئەگەر پرسە کەسێکی تنە ئەزێ ji kek bêwar pirsekê bikim meselen te behsa vegera koçberan kir nizanim li cem we jî belkî xelkek xelk çima dixwaze vegere kek bêwar Kak Dilbixwîn pêşî bersiva vê pirsyarê bide min divêtin bersiva wê çendê bidem ku cenabê te behs kir ku me nehêla xelk bîşte dervê kempê. Tabî ev ji bo korona bû yanî min ne ji ne negatîv ne mexseta we meselen ku zîndon me zîndon kirîn bi wan de wekû rêkarek ku ez nabêjim hemû di hepsê de we di kampê de zindan kirine lê ji ber tedbîrên korona binêre me jî em jî em jî neçûne kampê binêre me hejmareke kêm xelk anî vê derê ji bo min Bes kak Dilbixwîn min divêt behsî wê fetrê bikem yanî derkeftina koronayê heta vê fetrê ku me wekû kargêriya kampê gel rêkxirawê taybetmend UNHCR rêkxirawê dîtir ka me çi kiriye nava kampê de destpêka heyva sê digel rêkxirawa Xelsa bi her xêzanekê parsêleka azoqê gel parsêleka minazîfata me dabeş kirîne. Rêkxirawa WFP ku partnerê wan Kempa Berdere World Vision e, ewan azoqe dabeş kiriye mehane. Di heyva çar de xweşbextane UNHCR bi her xêzanekê 240 hezar hatine dayîn. We kesek mehrûm nehiştiye? Nexêr, ew tiştê tê te nav dê behsê wê jî kim. بەلێ ئەف تشتە عامل هەمی یانی کەم. ئەف لە کەمپێن هەولێرێ ژی ئەو ئالیکاری هاتیە ئەو دابەش شتانە کردن بەڵێ لە بەلاف کردن. کەمپەکانی کەورگۆسک باسرمە دارەشەکران قوشتەپە ئەو هەمە هەمان مساعدە دابەش کرا بۆ نمونە ئەو پارە بۆ کۆڤیدەی کە دابەشمان کردووە بەدەلی باوەڕ پارە. پاقش پاقش موادی پاقشکردنەوەیە پاقژکردن. بۆ ئەوەی خەڵکەکە بتوان استفادەی لێ بکەن هەروەها منەزەماتی تریش ئۆکەی. تەوزیعاتی کردووە ببورە ئۆکەی کاک ئۆکەی. مەلا. فەرم نسبەت فەرم کەرەم. ئەڤێ کۆڤید 19 کو UNHCR ئەو پارە دابەش کری سەر خێزان تەبیعی هەمی خێزان سوودمەند بین هەر دیسان هەیڤا چار و پێنج ڕێکخراوە WFP گەل World Vision بۆ هەر کەسێکی 22 هزار هاتینە دان ڕاستە مە پێشی مەها چا پێشی مەها پێنج مە هەندێک ئیشکال هەبین وەکی ڤۆ برادەرا بەحس کری ناڤت هەندێک کەسا نەتهاتنەوە عایلە یان ناڤێ عایلە گەلەکا نەتهاتەوە بەس خۆشبەختانە ڤێ مەها داویەدا هەمی خێزان سوودمەند بین هەمی وەرگرت هەر دیسان مە وەکو دەزگای خێرخوازی بارزانی هەڤکاریت گەل خێرخوازێکی بۆ هەر خێزانێکی 300 دلار مە دابەش کردن پێشی جەژنێ ئەف هاریکاریە ڕاستی بوو مە وەکو ئیدارە کەمپێ گەلەک دڵخۆش بین بەلێ بەس ئەو چ چ چ ji we re lazim e niha? بەلێ Çi çi alîkarî lazim e? Çi pêwîstî bi xelkê? Ma min pirsa wê jî min dikir min dixwest wê bizanibim. Xelk çima vedigere? خەلک چما vedigere تەبی ئەڤە چەند هوکارێ تەین بۆ ڤەگەریانا خەلکی ناڤا کەمپێ دا یەک ل وان هوکارا ئەوە مەسەلەن وەزعی سیاسی ئەو من نەڤێت تەفاسیلە بچمە ناڤی بابەتەی دا حزبێت ڕووشاڤا هەتا حەدەکی لێک تێگەشتنە کو هەی ئیتفاقاتێت هەین خەلک احتیمالە ئەڤە ئەسبابەکێ سەرەکی بیت کو بیشتەڤە خەلکەکێ دیتر یە هاتی ل مەنتەقێت قامشلو دێرکێ و مەنتەقێت دیتر ئەڤێت کو شەر نەگەهشتیە ئارامی چێ بوو بەلێ هاتبین کو عەلاساس شەر دگەیتە هەمی مەنتەقە ڕووشاڤای کوردستانێ بەس دیارە شەر نەگەشتێ وان ئەڤە ژی هوکارەکە خەلک چتەڤە هەندێک هوکارێ دیکە مە تەین بەر وەختێ درینۆ گەنم و جەی و زراعەتیە ڤی وەختەی خەلکێک بەر هەندێ چتەڤە هەر دیسان هەندێکا مەسەلەن زۆروێت وە تەڵەبێت کولیانە جامیعانە یعنی ئەگەر نەچنەڤە احتیمالە ڤێ ساڵێ دەست وان بچیتن بەر هەندێ چنەڤە هەندێکی دیکە شێتەین ڕەوشە کەمپا ڕەنگە پێ نەخۆش بیتن جهت وان وەکی پێشتر من بەحەز کری ئەم ناسایشا بەرقەرار بیت بەر هەندێ بچنەڤە. کەرم کە bi kurtî çend deqê min mane derhêner. Du sê deqe mane û pir kurt ji ber ku pirseke me heye gelekî girîng e divê ez bipirsim. Dem baş wek işare. Ji bo kak bêwar ne berdirij. Niha ev kesê dikin pê de bixwazin derkevin. Te got ji bo korona me nehişt derkeve. Bes niha bixwazê derkevin. Niha ez kesna nas dikim mirovê min in. Hevalê min in. Dixwazin derkevin. Mirovê wan li Dihokê hene, li Hewlêr hene. Bi çi rengî karin derkevin? Û bi taybetî yê kêmî 18 salî. Bi çi rengî ez karibim wî derxînim? Yani feqîro meselen bi tena Kêmî xwe 18 salî bê? Kêmî 18 salî. Wê çi bike meselen? Ti kesî wî nîne, bi tena xwe ye. Ne mirovek ne kesekî wî li wir nîne. Ez ê çawa karibim wî derxînim? Baş. Wez li vê de Hewlêrê. Xwişka wî jî li meselen Hewlêrê ye. Baş e, fêm Mamê wî li Dihokê ye. Çi rengî? Pirsa min ji kak Samar e jî. Niza xwe te got 17 hezar tên belakirin, ez dibêjim 22 hezar e. Heger a 22 ne ne 17. Heger nazih لە refugee ەکانە نا نا 17 لە نازحینە نازحە 22 هەزار refugee. تمام بس ئەم گوت بە full دەدەینەوە بەس نازحین 17 هەزار دەینە نا full. ji bo mesela xorakê jî bi rastî xelkê me ji ber ku ev dema ku korona û girintî çêbû gelekî zehmetî kişandin kak Dilbixwîn. Berî niha ew dewleta Kuwêt spasî ji wan re Îmarat û ya koçberên Iraqî diriya dezgeha xêrxwazî bi rastî gelekî alîkariya penabera kirin. Wekî dî me dixwest WFP ji ber ku ew sîwana UN e ew bêhtir yanî pere bide hemû xelkê. Yani ew hesandin ew teqîma ku kirîn û ev feqîr e belengaz e û ev ne pêwîst e bi rastî hele ye şaştîke gelekî mezin e. Ez niha gelek kesan nas dikim di kempê de gelekî nexweşiyê we hene nexweşiyê dirêj û ji wan re ew xorak nîne. Û kes niha na Belê. Yani bi rastî Pir kurt pirsa dawî bike. Bira dawî be. Pirsa dawî ji bo birader Heyder hat belavkirin ser ragihandinê 160 milyon dolar Yekîtiya Ewropî ji bo penaberên Sûrî hatin terxankirin. Dixwazim ev pere çawa were belavkirin bi rastî hejmarek mezin e yanî. Yanî şandine yan Wê bişînî. Ev ez zanim wê meseleyê zanim ew e projeyeke yê li ser Yekîtiya Ewropa. Dubare nebe, dubare pir ecele ye, pirsa te pir ecele ye, hema ecele bike. Bi kurtî. Yani مخابن مامۆستا حەیدەر بڕاستی ئەتوو گەلێک میسالی دشتەغلێ ینی على أرض الواقع ئەو هانینە توژی و مامۆستا سامان ئەز بە کورتی ئەزێ بێژم بە نسبەت منەزەمەی دافی ئەمن دوو مادی تەخەروجمان هەبوو ئەمن لە سووریە ڤێتێنەری بوو دوو مادی تەخەروجمان هەبوو ساڵی چووی رێکخراوی منحەی دافی قەبولی من کرد گۆتە من گۆ بلەز راژە ئەوراقی خوا بشێنە ویزارەتی خارجەی سوری سەفارەتی عیراقی لە دیمەشق تەسدیق بکاتن تەیب ئەز کەسەکی پەنەخوازم زی چاوە هەرم ڕوغمی ولۆژی مە ئەڤ ئەوراقی خۆ شیاندنە شامێ تەسدیق کرد لە ویزارەتی خارجە سوری و سەفارەتی عیراقی لە شامێ یانی زیاتر لە هەزار دۆلاری زیاتر لە هەزار دۆلاری من دایە مەکاتبە حتا چێکریا پشتیم ئانیا منەزەمەی دافیت بێژێ من وەڵاهی ببورە قبولاتە نییە ئەڤ یەک یا دووە بە نسبەت مەسەلەن مستەوسفی مەی کامپی بەری سەر ساڵا 2020 تەقریبەن زێدەی 18 کەس ژ خەلکێ کامپێ تێدە ئیش دکرن کارمەندên تەندروستیێ بوون مخابن زۆربیێ وان بێهترێ وانەکەی هاتنە فەسل کردن بێگو سەبەبێکی دیار خویا ببێ مخابن یعنی مخابن دیس ئەز دبێژم بە نسبەت مامۆستا سامان ئەحمەد بڕاستی توژی و مامۆستا حەیدەر ئەزێ وە بکمە مالێ دانیشن 250 دۆلاری بدمە تا مەنگە یەک حتا مەنگە شەش بەعیشە 250 دۆلاری ئەوە چاوا بێ نابێ. باشە gelekî spas kak Heyder ez ê pirsekê bikim ji ber ku ev min soz dabû xelkê min got ez ê vê pirsê bikim. Ew kesên diçin welatê sêyem. Yanî li vê derê penaberin UN telefonî wan dike dibêje navê te derketî wê tê biçê Kanada weke nimûne. Ew ew mekanîzma çawa ye? ئێمە قسمێکمان هەیە پێڵێن قسمی resettlement با بڵێن ناردن بۆ وڵاتێکی تر باشە ئەو پێڵێن چۆن وەکو با بڵێن پەنابەرەکان ئەڵێن وڵاتی سێهەم باش باشە ئەوە چۆن ئەکرێ عادەتەن ئەوە ئەمێنێتەوە سەر وڵاتانی وەرگر ئەوەی کە وەری ئەگرێ بۆ نمونە کەنەدایە گوێت لێمە کەنەدا ئەڵمانیا ئوسترالیا ئەمریکا سویدە ئەو وڵاتانەی کە با بڵێن خەڵکی وەرەگرن لەسەر مجموعەیەک پرۆفایل ساڵانە کۆتایەک هەیە بۆمان دێت ئەڵێن ئەوەندەمان ئەوێت بۆ بۆ نمونە پەنابەری سووری ئەوەندە بۆ پەنابەری جیاجیا وهکذا هەر کەسە و با بڵێن کۆتایەکی بچووکی هەیە پرۆفایڵیش لەناو کۆتاکە هەیە بۆ نمونە ئەمساڵ یەکێک وەرەگر کە توانە ئیشکردنی هەبێ بلەوێ ئیش وهکذا ئەو شەرت مەرج داتینە کێ مەرج دەدا وڵاتی وڵاتی لە حاڵەتی تر هەیە حاڵەتی تارئمان هەیە لە حاڵەتێک کە ئەگەر یەکێک ژیانی لێرە. مشکلە لەسەر ژیانی بێ خەتەر لەسەر ژیانی هەبێ ئەوە تەسریعتری بۆ ئەکرێ لەگەڵ وڵاتانی جیاجیا قسە ئەکرێ حاڵەتێکی وامان هەیە حاڵەتێکی تارە شتێکی ئەومان بۆ بکەن وەرەگیرێ لەسەری. هون پێشنیار دکەن ئەو وان ناڤ مەسەلەن یان ژی ڕۆلا ببورنە با من با ڕۆلا وە تێدا هەیە با ڕۆل من با من شتێکت پێ بڵێم ئا. ئەو پرۆسەیە پرۆسەیەکی دوور و درێژە okay. جاری وایە لە ساڵێ زیاتری پێ ئەچێت okay. باشە ئەوە لەبەر ئەوە کە با بۆم باس کردی پێڵێن دوو دوو بە بە دوو با بڵێن شێوە ئەڕوات یەکێکیان ئەبێ لە پەناخوازیەوە بگۆڕێتە پەنابەر لە پەنابەرەوە ئینجا وەکو پەنابەر ئینجا تەحویل بکرێ ئەو پرۆسەیە مقابلات و با بڵێین هاتن دوو سێ جارە جاری وایە یەکەم تەلەفۆنی بۆکەن دوایی مقابلەیەکەن لە ناو کەمپ دوایی دێتەوە بۆ ئۆفیس دوای ئەوانە هەمووی پرۆسەی جیاواز جیاوازە هەتاکو مەلەفەکان نەدرێ لەوێ موافقە ئەکرێ تەنها لە سەتا سفر point یەک 0.01 ببورە 0.01 resettle ئەکرێ ساڵانە هەموو ساڵێک خاصەتەن ئەم ساڵ لەبەر مەوزوعی کۆڤید 19 و ئەو کۆرۆنە ڤایرۆسی کە بوو ئەو هەموو حدودە داخراوە شتا سە مەوزوعەکە بە گشتی وەستاوە کەیسمان هەبووە پێش ئەوەی کۆرۆنە ڤایرۆس با بڵێن ڕووبدا ڕۆژی با بڵێن شوێنی تارەکەی بووە بڕاتە دەرەوە مەتار داخراوە گەڕێنراوەتەوە بۆ شوێنی خۆی یعنی مەسەلەکە بەدەست خۆمان نییە ئەو شتێک جەنەراڵە شتێکی global ە عالەمیە یعنی وەک وەکو خەلک سەناریۆ چێت کێ وەکو خەڵک self referral مان نییە نەخێر ئاوها نییە ئێمە دوو شتمان هەیە دوو شتمان هەیە ئەتوانن جەماعەت بە هەموویان دوایی ئیمێڵەکەتان لەگەڵ share ەکەم شتێکمان هەیە پێڵێن IGO Inspection General Office ئەوانە ئەتوانن هەر کەسێک بینیتان ئەوەی بە پارە ئەڵێن بە پارە پارە دراوەتە چۆتە دەرەوە یاخود هەر کەسێک پارە کەس نەچوویە قەزدم ئەگەر هەر کەسێک هەبێت ئیمێڵێکمان هەیە لژنەیەکی تەحقیقی لەسەر هەر کەسێک بێت دابنرێت ئەگەر ستافی خۆمان بێ ستافی منەزەمات بێ ستافی هەر کەسێکی تر بێ پارەی وەرگرتبێ بە غەش بە fraud ئەتوانن ئەو ئەو کەسە ناوەکەی بنووسن fraud بە مەجهولی شخصەکە مەجهول ئەمێنێتەوە بۆ نمونە تۆ ئیمێڵەکە نێری ناوی خۆت ناهێنی ڕقمی خۆت نانووسی کەسێکی ئاوا ئاوایە حاڵەتێکی ئاوا هەیە ئەینێری محاسبە ئەکرێت لەسەر ئەو مەوزوعە باشە خەڵس دی زەمانێ من نەما بخۆش دە جارن دبێژە باوەڕ دکم پرس گەلەکی زەلال بوون و بێگومان ینی پرسên penaberan koçberan di saet saet nîvekê de hemû nayên çareserkirin yan jî bersiva hemû pirsan jî bêguman nayê dayîn lê Bêwar Kerîm rêveberê kampa Berdereş Heyder Silêman berpirsê meydaniyê kampên Hewlêrê di UNHCR de Saman Ehmed rêveberê çavdêrî û şopandinê di rêkxistina WFP de gelekî spas. Niha edî xatirê xwe ji sosyal media dixwazim spas ji bo we jî ku hûn hatin spas ji bo hemû kesekî ku li her derekê li me temaşe kiribe heta dîbeyteke din di xweşiyê de bin. Mixabin em nikarin dest jî bidin hev ji ber vê vîrosê. Mala we ava we temaşe kir û bi xatirê we.